ئەکەن سڵاوی ئێمەتان لێبێت بەو هیواین هەموو لایەکتان لەش ساغ و تەندروست باش بن بەو هیواین کە لە ماڵەکانتان نێنە دەرەوە لە ماڵەکانتان بمێنەوە پابەندی ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی بن تا هەمووان لە نەخۆشی کۆرۆنا بەدوور بین بەو هیواین کە زوو زوو دەستەکانتان بشۆن پاک و خاوێنی ڕابگرن لە کاتی بوونی هەر حاڵەتێکی نەخوازراودا دەستبەجێ پەیوەندی بکەن بە هێڵی گەرمی چارەسەری نەخۆشی کۆرۆنا 122 تا ئەوان بێنە لاتان و چارەسەر بدەن بە کەسی نەخۆش. ئازیزانم بۆ ئەمڕۆشمان دوو تەوەری سەرەکیمان بۆ ئامادە کردوون، تەوەری یەکەممان و سەرەتامان باس لە وەرزش کردن ئەکەین لە ماڵەوە، بێگومان ئێمە لەم کاتی کەرەنتینەیەدا زۆرترین کاتەکانمان لە ماڵەوە بەسەر ئەبەین و کاتەکانمان بە خواردن و دانیشتن و خەوتن بەسەر ئەبەین و بێگومان جوڵەمان زۆر زۆر کەم بۆتەوە. ئێمە ئەمڕۆ باس لەوە ئەکەین کە چی بکەین لە ماڵەوە، ئەو وەرزشانە چین ڕۆژانە ئێمە پێویستە بیکەین و لە چ کاتێکدا بکرێ و چەند کاژمێر بەردەوام بێ، لە هەمان کاتیشدا زۆر بوون ئەو کەسانەی کە پێش ئەوەی کە قەدەغەی هاتووچۆ لە هەرێمی کوردستان ڕابگەیەنرێ ئەچوونە هۆڵەکانی لەشجوانی و یاریان دەکرد، بەڵام ئێستا بەهۆی قەدەغەی هاتووچۆ ناتوانن. ئەوان چی بکەن؟ ئەوان چۆن لەسەر وەرزشەکەیان بەردەوام بن؟ ئایا ئەو تەواوکەرە خۆراکیانەی کە هەیە لەسەری بەردەوام بن بەکاری بێنن یاخود نا؟ ئەمە تەوەری یەکەممان. دوابەدوای ئەوە چینە سەر تەوەری دووەممان. لە تەوەری دووەمماندا باس لە پەروەردەکردنی منداڵەکەین. وەک ئەزانین کە بێگومان منداڵان کاتێکی زۆریان هەیە لە ماڵەوە، ئێستا بەهۆی داخستنی دەرگای قوتابخانەکان و کەرەنتینەکردنیان لە ماڵەوە کاتەکانیان زۆربەی بە یاری ئەلکترۆنیەکان و ئایپاد بەکار بەسەر ئەبەن. بێگومان منداڵان لە ئێستادا جوڵەیان زۆر کەم بۆتەوە و لەم حاڵەتەدا پێویستە دایکان و باوکان چی بکەن، چۆن منداڵەکانیان ئامۆژگاری بکەن بۆیە ئەو کاتێک کە هەیانە بەشتی بەسوود بەسەری بەرن، تەنها ئەوە نەبێت یاری ئەلکترۆنیەکان و ئایپادەکەیان بێت و بەکاری بهێنن ڕۆژانە. ئێمە ئەمڕۆ باس لەوەش دەکەین کە پێویستە دایکان و باوکان چۆن نەخۆشی کۆرۆنا بگەێننە منداڵەکانیان بۆ ئەوەی کە ترسیان لێی نەبێ و کاریگەری لەسەر ژیانی داهاتوویان نەبێت. ئەمە تەواوی تەوەرەکانی ئەمڕۆمانە، بەو هیواین کە تا کۆتایی لەگەڵمانا بن و بینەرمان بن. ناوبڕێکی کورت و دواتر بەردەوام ئەبین. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین وەک وتمان لە تەوەری یەکەممان و سەرەتاماندا باس لە وەرزشکردن ئەکەین لە ماڵەوە وەک ئەزانین ئێمە ڕۆژانە لە ماڵەوەین کاتێکی زۆرمان هەیە و زۆربەی کاتەکانمان بە دانیشتن و خواردن و خەوتن بەسەر ئەبەین لە ماڵەوە و ئێمە پێویستە لەم حاڵەتەدا چی بکەین بۆی جوڵە بکەین و ئەو وەرزشانە چییە پێویستە لە ماڵەوە ڕۆژانە ئەنجامیان بدەین لە چ کاتێکدا پێویستە ئەم وەرزشانە بکرێت و چەند کاژمێر بەردەوامی هەبێت و بەپێی کەسەکان و ڕەوتی ژیانیان تا چەند ئەم وەرزشە گۆڕانکاری بەسەردا دێت. هەر بەو مەبەستەش مامۆستا زرنگ سالار مامۆستای کۆلێژی وەرزشی و ڕاهێنەری لەشجوانی بە شێوەیەکی ڕاستەوخۆ لە لامانە. مامۆستا سڵاوت لێ بێ بەیانیت باش بێت. زۆر سپاس دەکەم بەخێر هاتی. زۆر سپاس. مامۆستا سەرتامێت باسێک لە ئەزموونی بەڕێزت بکەم. لە کەیەوە بەڕێزت کاری ڕاهێنەری وەرزشی ئەکەیت؟ بەڵێ سەرەتا وەکو خولیا، وەکو حەز و ئارەزوو هەموو کەسێک هەر لە سەرەتای ژیانی هەرزەکاریەوە چەند خولیا و ئارەزوویەکی هەیە. دیارە وەرزشیش یەکێک بووە لەو خولیا و ئارەزووانەی من. وەکو کاری ڕاهێنەرایەتی بەدەر لە کاتی با بڵێین فەترێکی تەمەن بە مەسەلەی وەرزشکردنی با بڵێین تایبەت شەخسی ئەوە تێپەڕیوە چەندین پاڵەوانێتی و ئەمانەم کردووە. کۆتا پاڵەوانێتیان ساڵی 1997 23 ساڵ زیاتر پێش ئێستا. لە دوای ئەوە بە کاری ڕاهێنەرایەتیەوە خەریک بووم لەگەڵ بەڕێوەبردنی هۆڵەکان وا بۆ 23 ساڵە چێ ڕکاری ڕاهێنەرایەتیەکەم و ئیختیساسەکەشم با بڵێین تەخەسوسەکەم تایبەتمەندیەکەم لە بواری nutrition و supplement یایە کەوابوو یانی سیستمی خۆراک و لەگەڵ بابەتی تەواوکەرەکان و بەدەر لەوەش هەر مامۆستای وەرزشیشم ئیتر وا 23 ساڵە خەریکی ئەم کارەم سەروو ئەمانەش لە ساڵی 2005 ەوە بۆ 15 ساڵە چێت وەکو وانەبێژی سەرجەم خولی دادوەری و ڕاهێنەرەکانی کوردستانی عێراق و بە حکومەتی عێراقیشەوە لە بواری nutrition واتە خۆراکزانی لەگەڵ بواری تەواوکەرەکان با بڵێین وانەبێژی ئەو خولانەشم. بەڵێ دەستەکانت خۆش بێت سەرکەوتوو بی مامۆستا. ئەمەوێت بزانم کە لە ئێستادا تا چەند وەرزشکردن گرنگە لە ماڵەوە وەک ئەزانین کە ئێمە زۆربەی کاتەکانمان لە ماڵەوە بەسەر ئەبەین جا ئەمەوێت بزانم کە ئەو وەرزشە تا چەند گرنگە ئەگەر کەسێک پێشتریش پێش کەرەنتینە وەرزشیشی نەکردبێ ئێستا بەردەوام بێ وەرزش بکات. بەدڵنیاییەوە حاڵەت و زروفێک هاتووەتە پێشەوە هەموومان ئەزانین کە خەڵک هەمووی کەرەنتین کراوە زۆری لە ماڵەوەیە. ئەم بابەتە با بڵێین گشتگیرە، شمولیە، وەرزشکار و ناوەرزشکاریش ئەگرێتەوە. پرسیارەکەی جەنابت زۆر لە جێی خۆیەتی، ئەو کەسانەی کە پێشتر وەرزشیان کردووە چی بکەن و ئەو کەسەشی کە هەر وەرزشی نەکردووە ئێستا لە ماڵەوە دانیشتووە. هەرچەند ئێمە زۆرترینی قسەکەمان لەسەر کەرسی وەرزشکارە، لەسەر ئەو کەسانەیە کە زۆرترینی لە هۆڵەکانا بوون. بەپێی ڕێنمایەکانی یەکێتی لە ژوانی نزیکی سەو تەقریبەن سەو بۆ دوانزە بۆ سەودە هۆڵی وەرزشی لە سلێمانیا هەیە. چ ئافرەتان چ پیاوان، هەروەها بێتە سەر ناحیەی بڵێین مەلەوانگەکان، ئەمانە هەمووی کە داخراوە گەر بە کۆی گشتی هێکی 200 یاریزانیشی تیا بووبێ نزیکی 10000 یاریزان ئێستا لە ماڵەوە دانیشتووە. ئەم حاڵەتە وای کردووە کە زۆرێک لە توانا واتە با بڵێین توانای ماسولکەیی لەشی یاریزانەکان هەمووی دابەزێ، لە توانای جەستەییان دابەزێ، چ بۆ گەر بۆ پاڵەوانێتی یاری کردبێ یان چ بۆ سەر بۆ لەش و لار و تەندروستی خۆی یاری کردبێ. رێنمایی ئێمە ئەوەیە ئەم حاڵەتی ناردنە نانەوەی ماڵەوانە، ئەم خەڵکانە کە لە ماڵەوە دائەنیشن تەسبیتە بن جوڵە نامێنێ هاتنە دەرەوە نییە بۆ ئەوەی بە زەرەر نەشکێتەوە بەسەریانا چونکە کەسێک ئەگەر وەرزشکار بێ گەر چالاکیەکی لاشەیی زۆر باشی هەبووبێ لە پڕ تۆ لە ماڵەوە دایئەنیشێنی ئەمە بێتە هۆی هاتنە خوارەوەی توانای لاشەیی ئەو کەسە حەلی ئەمە چیە بێ زۆرێک لە وەرزشکاران ئەگەر جەنابت لە تەلەفیزۆن سەیر بکەی یا لە یوتیوب سەیر بکەی زۆربەی وەرزشکارە با بڵێین ئاستبەرزە جیهانیەکانیش لە ماڵی خۆیانا دانیشتوون وەرزشەکەن بەبێ بەکارهێنانی هیچ ئادەتێک ئێمە بە ئینگلیزی equipment ی پێ وترێ یانی ئەو ئالەتانی کە بۆ وەرزش بەکاری وەکو شەفت و dumbbells و ئەجهیزە لەم حاڵەتەیا هەموو یاریزانێک ناتوانێ ئەم شتانەی دەست کەوێ حەلی ئەمە چەندین جۆر تەمرینی تایبەتمەند هەیە کە لە ماڵا ئەکرێ قورسایی لاشەی تیا بەکاریە پێ وترێ body weight باشە ئێستا بۆ نمونە من نزیکی 90 کیلۆ کێشی لەشمە ئەتوانم بە بەکارهێنانی کێشی لەشی خۆم چەندین وەرزش هەیە بیکەم وەکو ئەگەر ئێمە بە شتە عیلمیەکانا بێینە خوارەوانێ بۆ نمونە دکتۆر ئیزۆمی تاباتا هەیە سیستمێکی تەدریبی داناوە ناوی تاباتایە جەنابتان لە یوتوب یان هەر کەسێک مەبەستی بێ هەر تەنها لە یوتوب تاباتا بنوسێ چەند جوڵەیەکی سیستماتیکە high intensity یە کەسافەیەکی زۆر قورسی هەیە لە سەرەوە تا خوارەوە هەموو ماسولکانت بۆ جوڵێنێ بەبێ بەکارهێنانی هیچ ئالەتێک ئەمە تاباتا یەکێکە لەوانە هەروەها CrossFit چەند جۆرێکی هەیە کە لە ماڵ ئاکرێ ئەویش تەمرینێکی high intensity یە خاڵی سێمینیان زۆمبا و ئەوانی ترمان هەیە کە بە عام لای خەڵکی ئێمە بە تەمرینی سویدی ناسراوە ئەم تەمرینانە سوودیان چییە توانا و ئاستی ماسولکەی ئەو یاریزانە وەکو خۆی ئەهێڵێتەوە پێشی ناخا بۆی گەورە ناکا بەڵام ئەوەی کە بە دەستی هێناوە لە شوێنی خۆی ڕاگرێ ڕاگرێ ئەمە بۆ کەسێک ئەگەر وتمان کێ بێ؟ وەرزشکار بێ. ئەگەر بێینە سەر خەڵکە ئاساییەکەش، خەڵکێکی ئاسایی ڕۆژانە هەر چووەتە دەرەوە، جووڵەیەکی کەمی هەر هەبووە، ئێستا ئەویش ئەوەی نەماوە. ئێ لەم حاڵەتەیا تووشی چی ئەبێ؟ تووشی حاڵەتێک ئەبێ بە عەرەبی پێ وترێ انحطاط فی القوی العضلیە والجسدیە، بە ئینگلیزی fatigue ی پێ وترێ، بە کوردی خۆمان مرادیفێکی نییە بەڵام یەعنی هاتنە خوارەوەی توانای لاشەیی. ئەم کەسە تەنگەنەفەس ئەبێ، ئەم کەسە توانای با بڵێین immune system مان هەیە، سیستمی بەرگری لە لەشیا لاواز ئەبێ، سوڕی خوێن، blood flow، تەوژمی خوێن کەم ئەبێتەوانێ ڕێژەی وەرگرتنی ئۆکسجین لە لەشیا کەمەکا. ئەم کەسە چی بکا باشە؟ ئەوە وتمان کەسە وەرزشکارەکە تەمرینێکی high intensity ئەکا. ئەم کەسەش کە وەرزشکار نییە هەر بە بەکارهێنانی ئەو ئالەت و ئادەتانەی کە لە ماڵی خۆیا هەیە وەکو قادرمە تەمرینێکی زۆر ئاسان هەیە پێوترێ step mill تەنها سەرکەوتن بەسەر یەک پلە قادرما و هاتنە خوارەوە یان کردنی پەت پەتێن یان کردنی مەجموعەیە جوڵەی رێکخراو کە بە جوڵە وەرزشیەکانی ناوماڵ ناسراوە ئەم جوڵانە کە ئەیکات بۆ ئەوەیە توانای لاشەیی دانەبەزێ بۆ ئەوەیە کە بتوانێ هەناسەیەکی تەندروست با، بۆ ئەوەیە کە سیستمی بەرگریی بەهێز کا، چونکە هەر لە ڕێنمایەکانی بەڕێزت و ڕێنمایەکانی تەلەفیزۆنیش و وەزارەتی تەندروستیشەوە ئێمە ئەمانەوێ خەڵک هەمووی تەندروست بێ. خاڵی یەکەمیش لە بەهێزکردنی تەندروستی، بەهێزکردنی سیستمی بەرگرییە. دروستە؟ ئێ سیستمی بەرگریش بە چی بەقوەتە بێ؟ بەوەی کە تۆ سوڕی خوێنت چالاک بێ، ڕێژەی ئۆکسجین زیا وەربگری. ئەمە ئەو وەرزشانەیە کە وا بڵێین بە شێوازێکی گشتی لە ماڵا ئەکرێ. بەڵێ مامۆستا ئەمەوێ بزانم کە بە پێی کەسەکان و و لەش و لار یان وەرزشەکان گۆڕانکاری بەسەردا دێت؟ بە دڵنیاییەوە. ئێستا گەر وتمان کەسێک وەرزشکارە لە هۆڵێکی لەشجوانی مەسافەی چەند مانگێک یا ساڵێکە بێ یارییەکە ئەو کەسە بە حوکمی ئەوەی کە توانای ماسولکەیەکانی ئاستی بەرزترە ئەو کەسە با بڵێین تەمەنێکی بەسەر بردووە لە هۆڵە وەرزشیەکانا نایەوێ مستەوای لەشی دابەزێ شدە واتە کەسافە واتە چڕی ئاستی تەمرینەکان و ئاستی جوڵەکەی ئەو لە چاو کەسێکا کە وەرزشی ناکا لە ماڵەوەیە بەرزترە چۆن؟ یەکەمینیان لە ڕووی وەختەوە چەنی وەخت پێ بچێ عادەتەن وا باشە ئەو کەسانەی کە لە ماڵەوە یاریەکەن لە نزیکی 30 تا 45 دەقە تەرخانکا بۆ وەرزش دروستە ئەمە لە ڕووی کاتەوە لە ڕووی چڕیەکەیەوە ئەمە کەسێک ئەگەر وەرزشەوان بێت وەرزشکار بێت 30 تا 45 دەقەی بۆ هەیە تەخسیس کە لە ڕووی ڕۆژەکانی هەفتەوە ئەتوانێت لە هەفتەکەیە چوار تا پێنج حصەی تدریبی چوار تا پێنج با بڵین وەرزش بکە و هەروەها لە ڕووی کەسافەشەوانیە چڕیەکەی ئەتوانێ چڕی تەمرینەکانی بگەینێتە ئاستێکی بەرز یاوەخود بە مانایەکی تر ئەتوانی ئاستی لێدانی دڵی بەرز کاتەوانێ بۆ سەروو 120 هەتا 140 لێدانی دڵی لە دەقەیەکە بەڵام کەسێک ئەگەر ئاسایی بێ کەسێکی مامناوەند بێ پێویست ناکا بەو شدەیە تەمرین کا ئەکرێ ڕۆژە نا ڕۆژێک یاری کا. چەنێکیش بێ کاتەکەی؟ پانزە بۆ 20 دەقە. پانزە بۆ 20 دەقە بۆ کەسێک کە وەرزشکار نەبێ کافیە تەنها پێویستی بەوەیە سوڕی خوێنی چالاکە ڕێژەی وەرگرتنی ئۆکسجینی زیاکا. لە هەفتەکەشا ڕۆژە نا ڕۆژێک ئەتوانێ یاری کا. مامۆستا با باسێک لە کاتی وەرزش کردن بکەین زۆربەی کەس باس لە سوود و گرنگیەکانی وەرزش کردن ئەکەن لە کاتی بەیانیان و ئێمەش کە ئێستا لە ماڵەوەین زۆربەی کات نیوەڕوان هەڵەسین لە خەو ئەمەوێت بزانم کە جێگرەوەی ئەو کاتە کەیە یاخود پێویستە هەر لە بەیانیاندا ئەو وەرزشە بکرێت؟ باش سەبەبی هەڵبژاردنی وەرزش چیە لە کاتی بەیانیانە ئەگەر ئێمە کاتی کەرەنتینیشی لێ بکەینە دەرەوانێ؟ خوای گەورە ئینسانی وا دروست کردووە مەجموعەیەک کاری زیندە چالاکی هەیە کە لە بەیانیانا هەتا کاتی پێش عەسر لەو پەڕی ئاستایە ئەو کاتەیە کە مرۆڤ ئەتوانێ بەرزترین ئاستی ئەداء performance پێشکەش کا لاشەی بە هەموو ئەندامەکانیەوە بە هەموو ماسولکانیەوە زۆرباش ئیشەکەن لە عەسر بەرەو دواوە بۆ کاتی شەو لەش ئەچێتە بابێکەوانێ تەعمیری خانە تێکشکاوەکانی ڕۆژەکە دروستە تایەرە هەڵبژاردنی کاتی بەیانی ئەمە یەکێک لە حیکمەتەکانی بوو یەکێکی تر لە حیکمەت و لە باشیەکانی ئەوەیە لە بەیانیانا تۆ ئەگەر بتوانی زوو هەڵبستی هیچ سەرچاوەیەکی خۆراک وەرنەگری کاوە بە مەعیدەی خاڵی تەنها ئاو بخۆیتەوانێ دروستە کردنی وەرزش لەو کاتەیە یەکێک لە سوودە باشەکانی ئەوەیە تۆ لەبەرەوەی کە هیچ سەرچاوەیەکی وزە هیچ سەرچاوەیەکی کاربۆهیدراتت وەرنەگرتووە ئەو وزەی کە سەرفیەکەی لە کوێوەیەت تۆ هیچ سەرچاوەیەکت وەرنەگرتووە لەوێوە یەت ئەو چەوریە خەزنکراوانەی کە لە لە لەشی جەنابتایە یاوەخود شەکری گلایکۆجین و گلوکۆز کە لە خانەی ماسولکانتا خەزن بووە تۆ لەوە دەرئەهێنی. ڕاستە. کەوابوو تۆ لە مەخزون لە بڕی زیادەی کالۆری لە ناو خانەکانتا کە هەڵگیراوە بە شێوەی شەکری گلایکۆجین یاوەخود بە شێوەی چەوری تۆ لەوە سەرفەکەی. ئەمە یەکێکە لە سوودە باشەکانی تری. یەکێکی تر لە سوودەکانی کە زۆر باشە ئەویش ئەوەیە لەشی مرۆڤ با بڵێین بە دوو ئاستا تێپەڕێ بە دوو بابا تێپەڕێ anabolic مان هەیە و ینی کرداری دروستکردن و عملی بیناکردن لەگەڵ میتابۆلیزممان هەیە ینی عملی داتەپین و داڕوخان catabolism هەر ئەو معنایش ئەگرێتەوە لەشی ئینسان لە بەیانی کە لە زوو لە خەو هەڵەسێ هەتاوەکو عەسر وتمان. لە کاتابۆلیزمایە، لە تەهدیم و داڕووخانی ماسولکانایە، چونکە تۆ ئەو پەڕی ئیشت بۆ ئەکا. لەم حاڵەتەیا ئەگەر load بخەیتە سەر خانەی ماسولکەکانت لەشت ئیستیجابە، response، وەڵامدانەوەی باشترە. بەڵام ئەگەر تۆ لە شەوا وەرزش کەی وەکو زۆرێکی خەڵک کە پێی ناکرێ لەبەر ستایلی ژیانی شەو ئەچێ بۆ وەرزش کردن، شەو کاتی تەعمیری خانەی تێکشکاوی لاشەی ئینسانە. تۆ لەو کاتەیا پێویستە ئیسراحەت بەی بە لاشەت، مەوادی پڕۆتینی وەربگری بۆ تەعمیری خانە واتای تێکشکاوەکان. باش نیە لە شەوا وەرزش بە بکەی؟ هەموو قانونێک، بە هەموو یاسایەک خراپترین کات بۆ وەرزش کردن شەوە. باشترین کاتیش بەیانیانە. بەڵام وەکو بەڕێزت فەرمووت ئێستا دەوام نیە، خەڵک هەمووی لە ماڵەوەیە، درەنگ هەڵەسێ لە خەو. ئەگەر بکرێ خەڵک ئەم ڕۆتینە تێک نەیا، بێتەوە سەر باری ئاسایی، دە جار باشترە لەوەی کە تۆ شەو درەنگ بخەویت و بە ڕۆژ بە درەنگ هەڵستی. ڕاستە مامۆستا ئەمەوێت باسێک لەوە بکەین باسی ئاو خواردنەوەت کرد ئەمە بزانم تا چەند گرنگە لە کاتی وەرزش کردن و بەدەر لە وەرزش کردنی ڕۆژانە بڕێکی زۆر ئاو بخورێتەوە؟ بەڵێ ئەوە لای هەموو کەس زاندراوە ئەگەر بە ناحیە عیلمیەکەش نەبێ بە ناحیەکی ئیعتیادی زانێ کە لە سا 78 ی لەشی مرۆڤ لە ئاو پێک یە لە سەدا 98 ی خوێن ئاوە لە سەدا 78 ی سیەکانی ئینسان لە ئاو پێک یەت کەوابوو ئاو پێکهێنەری سەرەکی لەشی مرۆڤە ئەمە خاڵێکیان خاڵێکی تریان هەچ کەسێک load ی خستە سەر خانەی ماسولکەکانی وەرزشی کرد یاوەخود کارێکی قورسی کرد کرداری filtration، عملیە تصفیە، لە سەر گورچیلەکان ئەبێ بە دووقات و سێ قات. خاڵێکی تریشیان ناردنی بڕی خوێنی تەواو بۆ خانەی ماسولکان ڕەبتە بە ئاوەوە. کەوابوو وەرگرتنی ئاو ئیجباریە بۆ هەموو کەسێک و بەتایبەتیش ئەگەر وەرزشکار بێ. بەڵام بە چ ڕێکارێک؟ یەکسەر دەبەیەک ئاومان بەدەستەوە بێ هەمووی بە یەکە ڕبخورێتەوە؟ نا. هەرچەندە لە عەرەبیا با بڵێین وا ئەوترێ ئەڵێ بکمیات قلیلە و بئوقات متفاوتە باشترین ڕێگا بۆ خواردنەوەی ئاو ئەوەیە بە ڕێژەی کەم کەم بەڵام زوو زوو ئێستا دەبەیەک ئاو بە 250 دینارە 500 سیسی تیایە دروستە بە دە جار بیخۆرەوە هەر جاری 50 سیسی بەڵام با سێ چوار دەقەی لە بەینا بێ وازحە؟ خاڵێکی تریان سوودی ئاو خواردنەوە ئەوەیە یارمەتیدەرێکی زۆر باشە بۆ فڕێدانی پاشەڕۆکانی لەشی مرۆڤ، گێڕانەوەی ئەو مەوادانەی کە لەناو خانەکانی لەشی مرۆڤا ئەسووتێ، چونکە ئێمە کریاتینمان هەیە، ATP مان هەیە، ئەمە شتە زانستیە وردەکانە ناچمە ناوی چونکە ئێمە قسە بۆ خەڵکی عام ئەکەین. گەڕانەوەی ئەو پاشەڕۆانەی کە لە لەشی مرۆڤا هەیە لە رێگەی گورچیلەکانەوە، لە رێگەی خوێنی پیسەوە، لە رێگەی دۆمۆکسیدی کاربۆنەوە، ئەویش هەر رەبتێکی تری بە رێژەی وەرگرتنی ئاوەوە هەیە. کەوابوو ئیجبارییە ئاو بە شێوەیەکی باش وەربگیرێ، بەپێی ستانداردی منەزەمەی سەحی عالەمی ئەبێ هەموو کەسێکی ئاسایی رۆژانە تا نزیکی دوو لیتر ئاو وەربگرێ بە کۆی گشتی. ئەم دوو لیتر ئاوە با بڵێین چاش ئەگرێتەوە، شەربەتیش ئەگرێتەوە، ماستاویش ئەگرێتەوە. مامۆستا ئەمەوێ بزانم کە لە کاتی یاری کردنا ئەو بڕە ئاوە دیاری کراوە کە پێویستە بخورێتەوە یاخود بە بەپێی کەسەکەیە؟ بە دڵنیاییەوە لە لە ئەوساتی ئێمە کە لەشجوانییە یانی بە ئیجباری مەجموعەیە تەواوکەری خۆراکی هەیە بەکارێت وەکو BCAA و گلوتامین و کریاتین و pre workout و ئەمانە ئیجبارییە کە ئەڵێ بێ نزیکی یەک تا دوو لیتر ئاو لە ئەنحای وەرزشا بخورێتەوە بەڵام ئێمە قسەکانمان بۆ خەڵکی عامە. ئەکرێ لە کاتی وەرزشا ئاو بخۆیتەوانێ بەڵام بە رێژەیەکی کەم و زوو زوو. خواردنەوەی ئاو بە یەکجار هەم ئەبێ بە کێشە بۆ گەدە، هەم سوڕی خوێن ناچالاکەکا، هەم ئەبێتە هۆی قورسایی بارگرانی لەسەر سستمی هەرس. بەڵێ مامۆستا با باسێک لەو کەسانە بکەین کە پێشتر لە هۆڵەکانی لەشجوانی یاریان کردووە و لە ئێستادا یاری ناکەن و تەواوکەرە خۆراکیەکانیان بەکارهێناوە ئەمەوێ بزانم کە بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکە کە ئێستا لە ماڵەوەن گونجاوە یاخود نابێ بەکاربهێنرێت؟ بەدڵنیاییەوانێ مەسەلەی تەواوکەرە خۆراکیەکان دابەشە بن بەسەر دوو بابە دوو دوو خانەن خانەیەکیان ئەوانەیە کە ئیلا کەسەکە ئیجبارە لە هۆڵێکی وەرزشی لەشجوانیە یاری بکات ئینجا توانێ بەکاری بێنێ هەنێکی تریمان هەیە کەسەکە ئەگەر وەرزشەکەشی لە ماڵەوە بێ ئاسایە بەکاری بێنێ ئێمە زیاتر قسە لەسەر بەشی ماڵەوە کەین ئەو تەواوکەرە خۆراکیانەی کە ناوی خۆی بە خۆیەتی ئەتواندرێ لە ماڵا بەکار بێت ئەگەر کەسەکە با بڵێین وەرزشەکەی هێنایە ماڵەوە چی و چین؟ گلوتامین ئاساییە جۆرێکی amino acid ەکانە تەعمیری خانەی تێکشکاوەکە کریاتین ئاساییە یارمەتی کرداری دەرپەڕاندنی وزایە. واتای بەپێی تەواوکەرە خۆراکیەکان ئەگۆڕێ بەڵێ بەکارهێنانی ئەو جۆرانەی کە ئاسانن کریاتینە، گلوتامینە، BCAA کە کورتکراوەی branched chain amino acid ە، amino acid ەکانە، پڕۆتینی powder ەکانە، گلوکۆسامینە، ئۆمیگای سێیە، ئەمانە هەموویان ئاسانن، بەڵام هەنێکی ترمان هەیە چێتە بابی پڕۆهۆرمۆنەکانەوە، ئەچێتە بابی تێستۆ booster ەکانەوە، ئەچێتە بابی mass gainer ەکانەوە کە carb و کالۆریان بەرزە، ئەچێتە بابی pre workout ەوانێ کە وزەیەکی زۆر هەیە بە یاریزانەکە، ئەمانە تایبەتن بە ناو هۆڵ. ئەمانە باشتر وایە ڕابگیرێ. ئەمانەش کە با بڵێین زۆر ئاسانن، ئەگەر بەکاربێت توانای ماسولکەیی و شکڵ و شێوەی لەشی ئەو یاریزانە وەکو خۆی ئەهێڵێتەوە. بەڵێ مامۆستا ئەی ئەوانەی کە چەوری سوتێنەرن وەکو fat burner ئەتوانرێت باش بەکاربهێنرێت؟ ئەوانیش دابەش ئەبن بەسەر دوو سێ جۆرا. هەنێک لە fat burner ەکانمان هەیە تایبەتە بە کەسێک کە ئیلا لە هۆڵەکانا وەرزش کا بۆ کەسی ئاسایی نەبێ ئەمەش بەو حوکمەی کە ئەو کەسە هاتۆتە ماڵەوە شدە کەسافەی تەدریبەکەی شدەی ڕاهێنانەکەی وەکو هۆڵ نیە نابێ بەکار بێت بۆچی چونکە هاندەری تیایە stimulant ی تیایە تەوژمی خوێن زیاکا thermogenic ە گەرمکەرە رێژەی سوتانی چەوری زیاکا ئەم هەموو حاڵەتە تۆ ئەچێتە سەر لاشەی ئەم کەسە بەڵام ئەویش لە ماڵەوە چەند هیچ تەمرینێکی ئاسان ئەکات ئەمە باش نیە بەڵام هەنێک بابەتمان هەیە لە بابەتی سوتانی چەوری وەکو L-carnitine جۆرێکی amino acid ەکانە ئیشەکەی چیە transmission نەقڵی چەوری بۆ سوتاندن یانی L-carnitine چەوری ناسوتێنێ بۆ نمونە بەڵام یارمەتیدەرە لەوەی کە بڕی چەوری بۆ مایتۆکۆندریا هێنانەکەی زیاکە ئەمە ئاسایە بەکاربێ. CLA، Contracted Hyaluronic Acid، ئەمە رێگریەکە لە هەڵمژینی چەوری، رێگریەکە لە تەکەتولی چەوری، ئەمەش بەکاربێت ئاساییە. کافاین ئاسایە بەکاربێت، بەڵام ئەو بابەتانەی کە ئاستیان بەرزە و بۆ هۆڵەکان بەکاریەن بەکار نایە لە ماڵا چونکە load دەخاتە سەر سیستمی هەرسی کەسەکە. مامۆستا ئەم جۆرە چەوری سوتێنەرانە پێویستە لەلایەن ڕاهێنەرەکانەوە کاتی خواردنی دیاری بکرێت یاخود بەپێی یاریزانەکان ئەگۆڕێت؟ هەردوو حاڵەتەکە دروستە، بەپێی یاریزانەکە ئەگۆڕێ بە بەتایبەتی تەمەن، ئەبێ تەمەنی لە 18 بۆ 21 ساڵ بەرەو سەرەوە بێ، نابێ کەسەکە نەخۆشی درێژخایەنی هەبێ وەکو زەخت، وەکو نەخۆشی دڵ، وەکو شەکرە، وەکو نەخۆشی گورچیلە. ئەگەر ئافرەت بێ نابێ حامیلە بێ، نابێ شیر با بە مناڵ. ئەگەر پیاو بێ نابێ جگەرە و مەشروب و نێرگەلە و بابەتی کحولیەکان وەربگرێ. لە دوای ڕەچاوکردنی ئەم خاڵانە ئینجا بە پێی تەمەنی یاریزانەکە، بە پێی ئەو ڕێژەی کە یاریزانەکە پێویستی پێیەتی. بۆ نموونە یاریزانێکت هەیە لە هۆڵێکا یاریەکات نزیکی دە کیلۆ وەزنی زیادە. یاریزانیشمان هەیە 40 کیلۆ وەزنی زیادە. ئەی باشە ئەمە بە یەک شێواز بەکاری هێنن؟ نەخێر. شێوازی بەکارهێنانی بۆ کەسێک کە زۆر قەڵەو بێ فەرقەکا تا کەسێک کە مامناوەند بێ. بەڵێ مامۆستا با بێینە سەر ئەو کەسانەی کە باست کرد شەکرەیان هەیە زەختیان هەیە یاخود ئەو کەسانەی کە وەرزش کردنیان وەکو چارەسەر بەکار هێناوە ئەمەوێ بزانم کە لە ماڵەوە چۆن بەردەوام بن لەسەر وەرزش کردن؟ ئەگەر کەسەکە حاڵەتێکی با بڵێین تەندروستی تایبەتی هەبێ. بەڵێ. خاڵی یەکەمینیان ڕەچاوکردنی ئەوەی کە ئەگەر پێشتر دکتۆرەکەی یان ڕاهێنەرەکەی تەوسیەی کردووە کە وەرزش کا چونکە جەنابت ئاگاداری ئەو کەسانی کە شەکرەیان هەیە یەکێک لە موشکیلەکانیان ئەوەیە ڕێژەی شەکری گلایکۆجین و گلوکۆز لە خوێنیانا بەرزە ڕاستە. ئێ دکتۆرێک کە تایبەتە بەو بابەتە یاوەخود ڕاهێنەرێک کە تەوسیەی ئەکات کە ئامۆژگاری ئەکات وەرزش کا بۆ ئەوەیە کە بڕی زیادەی شەکر لە خوێنیا بسوتێنێ دروستە یان کەسێک زەختی بەرزە یان کەسێک نەخۆشیەکی با بڵێین تایبەتی هەیە پێویست بەوەکات جوڵەی هەبێ ئەو کەسانە زیاترین زیاترین کاتیان مەرجە لە ماڵەوە بە جوڵە بەسەر بەرن نەک دانیشتن بەرامبەر بە تەلەفیزۆن و تێکدانی سیستمی خواردنەکەیان چوونگە ئەو کەسانە وەرزش کردن جۆرێکە لە چارەسەری پزیشکی بەڵام کەسێکیشمان هەیە کە هیچ کێشێکی تەندروستی نییە ئەوە بۆ چالاکردنی توانای لاشەی خۆیەتی بەس کەسێک کە ئەگەر نەخۆشێکی لەو بابەتانەی هەبێ وەکو بەشێک لە چارەسەر بەکاریەت کەوابوو وەرزشکردنەکە بۆ ئەوان ئیجبارییە، ئەو بابەتانەشی کە باسمان کرد لە ماڵ ئاکرێ، چ CrossFit ە، چ تاباتایە، چ زۆمبایە، چ تەمارینی هەواییەکانە، نابێ دەستبەرداری بێ. بەڵێ مامۆستا پێویستە ئەو کەسانە لەلایەن ڕاهێنەرەکانیانەوە ئەو جۆرە وەرزشانەیان بۆ دیاری بکرێت یاخود خۆیان پێویستە ئەوانەی کە لە یوتوب و لە تۆڕە کۆمەڵاتیەکان هەیە ئەتوانن یاری لەسەر بکەن و دووبارەی کەنەوە جوڵەکان؟ بەدڵنیایەوە کەوتۆتە سەر ئاستی تێگەیشتنی یاریزانەکە، ئاستی تێگەیشتنی کەسەکە، بۆ نموونە ئەگەر کەسەکە بەتەمەن بێ، بابەتێکی خوێنەواری ئەوتۆی نییە، زمانی با بڵێین ئینگلیزی و عەرەبی باش نازانێ، ڕاهێنەرەکە توانێ تەحدیدی تەمرینەکانی بۆ بکا، چەند لینکی تەمرینێک هەیە بۆی ئەنێرێ، بۆی تەحدید ئەکا، ئەڵێ بەڕێز لە هەفتەیەکا سێ بۆ چوار ڕۆژ، ڕۆژی ئەمەنە دەقە، مۆبایلەکەت بەرامبەر خۆت دانێی، ئەم لینکە ئەکەیتەوانێ، ئەم کا وەرزشەوانانە چیان لە تۆ ئەیکەیتەوە، ئەمە تەوسیەکە 100% لەلایەن ڕاهێنەرەکەوەیە. بەڵام کەسێکی ترمان هەیە ئاستی با بڵێین تێگەیشتنی بەرزترە، زمان ئەزانێ، خۆی لە شتەکان شارەزایە. دکتۆرەکە یان ڕاهێنەرەکە بۆی تەحدید ناکا بەم شێوازە بەس پێی ئەڵێ ڕۆژانە ئەمەنە دەقە بجوڵێ لە هەفتەیەکا ئەوەنە جار لە فڵانە کاتا خۆی ئەتوانێ search کات گەڕان بکا بە دوای ئەو ڕاهێنەنانەی کە تایبەتن بەو کەسانەی ئەو جۆرە نەخۆشیانەیان هەیە ئەمە کەسەکە گە شارەزا بوو ئەگەر نەشارەزاش بێ لە ڕێگەی پێدانی لینکەکانەوە ئەکرێ ڕاهێنەرەکە بۆی تەحدید کا. مامۆستا با باسێک لەو جوڵە وەرزشیانە بکەین ئەو گرتە ڤیدیۆیانەی کە لە یوتوب و لە تۆڕە کۆمەڵاتیەکان هەیە ئەوانە هەمووی کێشیان نییە ئەگەر ڕۆژانە دووبارە بکرێتەوە یاخود ڤیدۆکان جیاوازن و بەپێی کەسەکان گۆڕانکاریان بەسەردا ئەویش ئەگۆڕێ ئەویش ئاستی هەیە step ە هەمووی level ە باشە هەنێک لە جوڵەکان هەنێک لە جوڵەکان زیاتر دیعاییە دیعایە بۆ شوێنێک دیعایە بۆ بۆ کەسێک دیعایە بۆ تایپێکی وەرزشی بەڵام ئەگەر بێت و search ێکی کامل بکەی چەندین سایتی تایبەت هەیە بۆ نمونە سایتی bodybuilding هەیە هەر لە ئەنتەرنێت bodybuilding بکرێتەوانێ. یەکێکە لە سایتە موعتەبەرەکانی عالەم، یەکێکە لە سایتە با بڵێین ئەکادیمیەکان، بە زانستی شتت پێ ئەڵێ. کەس هەیە پڕۆفیشنەڵە لە ڕێگەی ئیمێڵەوانێ هەموو با بڵێین پێکهاتە و تەکوینی لەشی خۆت لە تەمەنت لە باڵات لە کێشت لە موشکیلەکانت ئەینێری بە پێی ئەوە ئەوان ڕێنمایی دەکەن لینکی تەمرینت بۆ ئەنێرن بەڵام ئەمانە بە هەنێکیان بە پارە ئەکرێ هەنێکیان بێ پارەیە. ئەی ئەگەر ئەوە نەبوو ئەو کەسە چۆن بزانێت ئەو وەرزشە لەگەڵ لەشی ئەو گونجاوە؟ وەکو پێمان وتی یان ڕاهێنەرێک لێرە لە تەوسیە ئەکات یان دکتۆرێکی تایبەتی هەیە بەس سەربەخۆ ئیش کردن جاری وایە عاقیبەتەکەی باش نیە بۆچی سەربەخۆ ئیش پێکردن باش نیە لەوەیە ئاستی تەمرینەکە نەزانێت چەنە بۆ نمونە کەسەکە نەخۆشی دڵی هەیە یان کەسەکە پەستانی بەرزە هەڵەسی هێچێک لەو تەمرینانە بینی و یەکسەر موباشەرەتەن بەدوای دووبارە یەکاتەوە ئێمەش ئەزانین کە هەموو تەمرینێک لێدانی دڵ زیاکا خۆشی زەختی بەرزە ئێ ئەم دوو حاڵەتە ئەبێ بە double load لەسەر دڵی ئێ لەم حاڵەتەیا لەباتی گە سوود بە خۆی بگەنێ زەرەری لە خۆی گەیاند. کەوابوو ڕێنماییمان ئەوەیە لە ڕێگەی بەرنامەکەی جەنابتانەوە هەر کەسێک ویستی تەمرین وەکو چارەسەر بەکار بێنێ یا پرس بە ڕاهێنەرێکی تایبەتمەند کا یان پرس بە دکتۆرێک بکات چ جۆرێ وەرزشێک و لە چ ئاستێکا هەڵبژێرێ بەس سەربەخۆ ئیش کردن بۆ ئەو حاڵەتانە عاقیبەتەکەی باش نابێت. بەڵێ مامۆستا با باسێک لە خواردن بکەین ئەمەوێ بزانم کە خواردن تا چەند گرنگە کە ڕۆژانە ڕێکخراو بێت و لەگەڵ ئەوەیشی باسمان لەوە کرد ئێمە زۆربەمان نیوەڕوان هەڵەسین لە خەو لە ئێستایا ژەمەکان کەم کراونەتەوە تا چەند کاریگەری هەیە لەسەر کەسەکان؟ بەدڵنیاییەوانێ لەشی مرۆڤ 100% ئەوەی کە پەیوەست بێ پێوەی ئەوەی کە بەڕێوەی بەرێ سیستمی خواردنە ئەگەر ئێمە سیستمی خواردنەکەمان بە کۆی گشتی قسە بۆ خەڵکەکەین ئێستا ئەگەر سیستمی خواردنەکەمان تەواو نەبێ کەموکورتی تیا بێت نەتیجەی ئەم کەموکورتیە لەسەر لاشەمان بەدەرەکەوێ بەڵام ئەگەر کەسێک وەرزشەوان بێ پێشتر لە ڕۆژێکا شەش ژەم نانی خواردووە هەمانە تا هەشت ژەم نان ئەخوا ئێستا هاتووەتە ماڵەوە مەتعەمەکان نییە با وای دابنێ کافتریا نیە هۆڵەکان نەماوە تاوکەرە خۆراکیەکانی دەست ناکەوێ ناچارە بێتە سەر سفرەکەی کە لە ماڵەوە حازر کراوە سفرەی وڵاتی ئێمەش سفرەیەکە وەکو تام وەکو تام و بۆن بۆن و تامی خواردنەکانمان زۆر خۆشن بەڵام وەکو بەهای خۆراکی زۆری خەلەل تیایە ڕاستە. زۆر موشکیلەمان بۆ دروست ئەکا چونکە کەسی وەرزشەوان نابێ بۆ تام نان بخوا ئەبێ بۆ سوود و بەهای خۆراکی نان بخوا وەکو جەنابت فەرمووت ئێستا بە حوکمی نەبوونی دەوام و ئەم شتانەوانێ خەڵکەکان درەنگ هەڵەسن لە خەو یەکێک لە گەورەترین کێشەکان ئەوەیە کە ژەمەکان لە کاتی خۆیان نەبێ هەموویان هیچی چەند سەعاتێ دواتر ئەکەون کۆتا ژەمان ئەکەوێتە سەعات نزیکی یەک تا دووی شەو ئەکەوێتە دوانزەی شەو ئەمە یەکێکە لە گەورەترین موشکیلەکان کە عاقیبەتی ئەم حاڵەتە لە دوای کەرەنتینەوە دەرەکەوێ. دوای کەرەنتین سەیری خەڵک کە بزانە بەعام هەمووی قەڵەو بووە، هەمووی کێشەی ئەوەی هەیە ئەڵێ هەستەکەم لەشم قورسە، جوڵەم نییە، هەناسەم تەواو نییە، ئەڵێ بە دوو جار بە قادرمێکا سەرەکەوم دڵم خەریکە لە سنگم یەتە دەرەوە، یا ئەڵێ تەنگەنەفەسەبم. ئەمە هەمووی سەبەبی چییە؟ نەجوڵان، تێکچوونی سیستمی خواردن. ڕێنمایی ئێمە لە ڕێی بەرنامەکەی جەنابتانەوە بۆ خەڵک چییە؟ هەتا بۆتان ئەکرێ سیستمی خەوەکانتان جێگیر کەن وەکو جاران وابزانە تۆ دەوامت هەیە لە سەعات پێ چۆن پێشتر لە حەوتا هەستاوی هەر لە حەوت و حەوت و نیوە هەستە خاڵێکی تریان خوودانە خواردن بەبێ بوونی جوڵە زیادەی ئەم خۆراکە هەر هەمووی تەحویلە بێ بۆ چەوری لە لەشی ئینسانا گەورەترین کێشەی مرۆڤی ئەم سەردەمەی ئێمە لەوایە ئەو ڕێژەی ئەو ڕێژەی خواردنەی کە وەریەگرێ لە حەدی خۆی زیاترە دروستە ئێستا بۆ نمونە منی لێ دەرکە کە وەرزشەکەم بەڵام کەسێکی ئاسایی لە ڕۆژێکا نزیکی 2000 کالۆری پێویستە 2000 با بڵین گەرمۆکە پێویستی پێتی لە ژیانی ڕۆژانە بەکاری بێنی سارە لێ خوڕێ ئیشەکات قسە ئەکات خۆیە شوا جوابی تەلەفون ئەیاتەوە هەموو ئەمانە وزەی لێ بن بەڵام ئەم بەڕێزە ئەگەر 2000 کالۆری زیاتری وەرگرت چی ڕۆیە گەورەترین کێشە لێرا لە چیا دروست ئەبێ شەوانە ئەو بەڕێزە کە ئەخەوێ جگەری هەموو ئیشە ئەندامیەکانی لاشەی تەواو کردووە لە کۆتا خاڵا ئیعازێک بۆ مێشک ئەنێرێ ئەڵێ ئەم کەسە هەموو ئیشە ئەندامیەکانم بۆ کردووە بڕی شەکری گلایکۆجینی خەزنکراویشمان هەیە بەڵام 500 وزەی گەرمۆکە 500 تا وزە 500 سعری حراری زیاد خواردووە ئەوەتا من پێمە چی لێ بکەم مێشک فرمان بە جگەرەیە ئەڵێ تەحویلی کە بیکە بە چەوری دوای ئەوی کە جگەر کردی بە چەوری ئەڵێ و کردیشم بە چەوری چی لێ بکەم ئەڵێ بیرە دەست خوێن با بیوا بۆ خەزن کردن کاتێک ئاو ڕیتەوانێ تۆ لەشت وردە وردە بووە بە کۆگایەک بۆ خەزن کردنی چەوری ئا لەویانا تێکچوونی خواردن ئەو حاڵەتەی لێ دروست دەبێت. مامۆستا زۆر کەس باس لەوە کەن لە ماڵەوە بوونمان هۆکارێکە بۆی کە بە خێرایەکی زۆر کێشی زیاد کردووە ئەمە بۆ ئەوە گەڕێتەوە یاخود بۆ ئەوە ئەگەڕێتەوە کە ئێمە ڕۆژانە ژەمەکانمان کەمی کردو یاخود زیادی کردو یاخود بەپێی کەس یا ژن یاخود پیاو گۆڕانکاری بەسەر زیادکردنی کێشی لەشدا دێت؟ بەدڵنیاییەوانێ ئەو پرسیارە زۆرمان لێکرێ چەند خاڵێکی زۆر سەرەکی هەیە چەند خاڵێکی زۆر تایبەت هەیە لەسەر مەسەلەی زیادکردنی کێش. ناتوانی تەحدیدی کەی لە یەک بڕگایا کۆی کەیتەوانێ بەڵکو چەند شتێکە گشتگیرە. خاڵی یەکەم مەسەلەی تەمەن زۆر دەوری هەیە. ئێستا بۆ نموونە کەسێک تەمەنی شانزە ساڵە، هەژدەیە، چواردەیە، دوانزەیە تا پێش سی زۆرترین بڕی چالاکی هەیە لە لەشیا. activity ەکانی زۆر زۆر باشن. بەڵام لە تەمەنی 30 بۆ 31 ساڵی بەرەو دواوە هەر وەکو جەنابت ئەگەر دیقەت بەی زۆربەی یاریزانە نێودەوڵەتیەکانیش لە تەمەنی 30 بۆ 33 ساڵیا ئیعتیزال ئەکەن وازئەهێنن. بۆچی بزات لەو تەمەنەیا زۆر خاڵەکە جێی ئەوەیە کە قسەی لەسەر بکرێ؟ لەبەرئەوەی کە هۆرمۆنەکانی لەشی مرۆڤ بە تایبەتی HGH کە Human Growth Hormone ی پێوترێ هۆرمۆنی لاشەی مرۆڤ یاخود هۆرمۆنی تێسەسترۆن ئەمانە لە تەمەنی 30 بۆ 33 ساڵی بەدواوە ڕۆژ بە ڕۆژ بەرەو کەمی یەت. کە بەرەو کەمی هات لەشی ئەو مرۆڤە ئەچێتە بابەتێکەوە ئەچێتە حاڵێکەوە پێوترێ osteoporosis یانی دەردەپیری وردە وردە توانای نوێبوونەوەی خانەی ماسولکەکان لە لەشی ئینسانا کەمەکا تۆپەڵی ماسولکەکانت وردە وردە بەرەو خوارەوە یەت بەرامبەر بەمە رێژەی سووتانی چەوری لە لەشی مرۆڤا کەمەکا ئەمە خاڵێکی زۆر سەرەکییە. زۆر کەس پەیوەندیم پێوە کە ئەڵێ کاک زەرێن چەند ساڵێ پێش ئێستا زۆر باش بووم جوڵەم زۆر باش بوو ئێستا ناتوانم جوڵە بکەم هیچ نەخۆشیەکیشی نییە ئەمە عاملی تەمەنەکە زۆر تەئسیری هەیە چی بکرێ لێرە باشە خاڵی یەکەم ئەوەیە کە لە تەمەنی سی ساڵی بەرەو دواوە وەرزش کردن ببێ بە ئیجباری ببێ بە زۆرەملێی خاڵی دووهەمینیان عەیبە نییە خەڵکێک هەیە ئەڵێ کاک زەرن چۆن ببێمە هۆڵێکەوانێ هو مناڵە گەنجەی تیایە لە تەمەنی مناڵەکانمان با ئێمە وەرزش کەین بە بە عادەت وەکو شتێکی نەشیاو سەیری نەکەین ئاساییە با تەمەنیشی زۆر بێ ئەتوانێ بێتە هۆڵەکانە وەرزش کا خاڵی دووهەم مەسەلەی جێندەر، ڕەگەز. ئافرەت و پیاو لە ڕووی قەڵەوبوون و زیادکردنی کێشەوە فەرقیان هەیە. پیاو بۆ حوکمی ڕێژەی هۆرمۆنی تێسەسترۆنی بەرزترە لە پڕۆجیسترۆن، تۆپەڵی ماسولکانی گەورەترە. خەزنی چەوری لە لەشیا کەمترە. بەڵام ئافرەت بە عەکسەوە. ڕێژەی خەزنکردن، retention، ئیحتیباسی ئاو، خوێ، لەگەڵ چەوری لە بەینی پێست و ماسولکەیا بە حوکمی هۆرمۆنەکانی لە پیاو زۆرترە. بەڵێ هەر لە کاتی وەرزش کردنا مامۆستا لە ژنان و لە پیاوانیشدا بە پێی ژنان و پیاوان کێش دائەبەزێت یاخود هەر فەرقی هەیە بەڵێ جیاوازی هەیە ژنێک و پیاوێک بێنە هاوتەمەن بن بەڵێ حەزەکەی با خوشک و برا بن باشە تەمەنیان زۆر نزیکە لەیەکەوە ستایل و تەکوینی لاشەیان زۆر نزیکە چ خواردن چ هاتوچۆ هەموو شتێکیان نزیکە لەیەکەوە بەڵێ هەردووکیان بخەرە هۆڵێکی وەرزشی بەڵێ باشە لە دوای دوو مانگ وەرە سەیریان بکە پیاوەکە زۆرتر دابەزێت تا ئافرەتەکە. بەڵێ هۆکاری چیە؟ هۆکارەکە ئەوەیە وەکو پێم وتی ئیلاقەی بە جینێتیکەوە هیلاقەی بە پێکهاتە و تەکوینی لاشەی کەسەکانەوە هەیە پیاو هۆرمۆنی تێسەسترۆنی بەرزە هۆرمۆنی تێسەسترۆن ئەگەر رێژەی دەردانی بەرز بێتەوە لە لەشی ئینسانەکەیا عامیلێکی زۆر باشە بۆ سوتانی چەوری بەڵام ئافرەت هۆرمۆنی تێسەسترۆنی کەمە بەڵێ. ئەمە خاڵی دووەمینیشمان باس کرد خاڵی سێمینیان ستایلی ژیان زۆر تەئسیری هەیە لەسەر قەڵەو بوون. بێگومان. جۆری ئیشی ئێستا زۆربەی ئیشی خەڵک بووە بە ئۆفیسی، دانیشتنی زۆرە، بەکارهێنانی سەیارە سەیارە لە هاتوچۆکردن بە پێ کەم بۆتەوانێ. خاڵی سێهەم شتەکان لە ماڵا هەمووی بووە بە کۆنترۆڵ، بە کۆنترۆڵەکەی تەلەفیزۆن ئەگۆڕێ، split ئەگۆڕێ، پانکا ئەگۆڕێ، سەتەلایت ئەگۆڕێ، حەتا غەسالەی قاپشتن بووە بە کۆنترۆڵ. هەموو شتەکان بووە بە دانیشتنان و بووە بە کۆنترۆڵ. ئەم ستایلی ژیانە کە گۆڕاوە لەگەڵ دوو سێ خاڵەکەی پێشوو کە باسمان کرد هەموویان یارمەتیدەرن بۆ قەڵەوبوون، خاڵی چوارەمینیشیان کە زۆر تەئسیری هەیە شێوازی نانخواردنە، جۆری خواردنەکانە. بێگومان. جۆری خواردنەکانی وڵاتی ئێمە کاربۆهیدراتی زۆرە، مەوادی پڕۆتینیمان کەمە، بەڵام سەیری بۆ نموونە چەند جاریکە لە چاوپێکەوتنەکانە باسی ئەمەمان کردووە، برنج ئەوەی کە خەڵک بە دەستیەوە ئەناڵێنێ، من پێ دەڵێم خەتا لە برنجا نییە، وەرە سەیری ستایلی ژیانی با بڵێین شەرقی ئاسیا بکە، تایوانە، هندستانە، هەردوو کۆریاکەیە، یابانە، سینە، ئەندەنوزیایە، ئەو وڵاتانە خواردنی سەرەکیان بڵێین برنجە. ڕاستە. بەڵام بۆچی هەموویان لەشیان ڕێکە؟ بەڵێ. لەبەر دوو سێ شتە. یەکەمینیان کاتی خواردنەکەیەتی، دووهەم شێوازی دروستکردنەکەیەتی. بەڵێ. لای ئێمە زۆر غەڵەت دروست دەکرێ. لای ئێمە شێوازی لێنانی برنج و سەرجەمی خواردنەکانی تر ڕۆن و خوێی زۆر تێکرێ. و کاتی خواردنەکەشی لەباتیوکە لە سەرەتای ڕۆژا بێ لە کۆتای ڕۆژا. ئەم دوو حاڵەتە هەردووکیان وا ئەکەن کە کێشی لەشی خەڵک بە عام بەرەو زیادکردن بڕوا. بەڵێ مامۆستا ئەمەوێت بزانم دوا ڕێنمایی تۆ چیە بۆ بینەرانمان بۆ ئەوەی کە لە ماڵەوە دانەنیشن و ڕۆژانە وەرزشەکانیان بکەن؟ بە دڵنیاییەوانێ خاڵی یەکەمینیان ئەم قسەیە ڕووەکەمە وەرزشکارەکان یانی پێویستە ئیجباریە وەرزشکارەکان ئیشەڵا ئەم حاڵەتەمان تێپەڕان ئەچیتەوە هۆڵی وەرزشەکانی خۆت کە چویتەوە هۆڵەکەی خۆت دڵنیابە زەرەری ماوەی کەرەنتین کراو لە هۆڵەکە بێ تەعویزی بەیتەوە بێگومان. کەوابوو وەرزشکارەکانمان ئامادەکاریان تیابێ کە وەرزشەکانیان لە ماڵەوە بکەن سستمی خواردنەکانیان تێک نەیەن خەڵکەکانی تریش بە عام خەڵکە ئاساییەکان پیاوی چابن. تا سەر ئێسقان تا بۆتان ئەکرێ جوڵەیەکی مونەزەمی ڕێکخراوتان با هەبێ ئاگاداری سیستمی خواردنەکانتان بن کارب و کالۆری کەم بێ چونکە زۆر مانەوە لە ماڵەوە و ناتەندروست بوونی لاشە و تێکچوونی سیستمی خواردن دوایی ئەبێ هەر هەمووی چاکەیتەوانێ ڕووبکەیتەوە دکتۆرەکان و ڕووبکەیتەوە ڕێجیم کردن. ڕاستە دەستەکانت خۆش بێ مامۆستا گیان دەشی سوپاس ئێوەش بۆ ساغ بێ زۆر ئامادەبوونت سوپاس بۆ ئێوەش. سوپاس بۆ زانیاریەکانت بەڵێ سوپاس بۆ مامۆستا زرنگ سالار مامۆستای کۆلێژی وەرزشی و ڕاهێنەری لەشجوانی کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان بوو بەڵێ ئازیزانم ئێستاش پەیامنێرمان ئەحمەد ئیسماعیل بە شێوەیەکی ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمانایە ئەحمەد سڵاوت لێبێ و بەیانیت باش بێت ئەمەوێ بزانم کە زانیاریەکان لای تۆ چین؟ بەڵێ کۆژین بەیانی ئێوە بینەران باشتر سڵاوتان لێبێت من بە هەواڵە دڵخۆشکەرەکان دەست پێ دەکەم دوێنێ بەڕێوبەری گشتی تەندروستی سلێمانی بەڕێز دکتۆر سەباح ئاماژەی بەوە کرد کە بە شێوەیەک ئەوان کاریان کردو پلانەکانیان بە جۆرێک لە پێناو زیاتر خزمەتکردنی خەڵکی کار دەکەن و ئەو کارانەی و ئەو پلانەی دانراون بە جۆرێکن کە توانراوە ئەو نەخۆشانەی یان ئەو دەرەنجامی پۆزەتیڤانەی کە پێشتر هەبوون ئێستا بە جۆرێک لە جۆرەکان دەرەنجامەکانیان ببێتەوە بە نێگەتیڤ و بگەڕێنەوە نێو ماڵەکانی خۆیان و ڕێژەیەکی بەرچاو لەوان چاک بوونەتەوە هەر دوێنێ 11 کەس لە ڕێی گەلی کوردستانەوە ڕاگەنرا کۆی گشتی ئەو کەسانی کە چاک بوونەتەوە ببوون بە 63 کەس دواتریش کەسانی دیکە هەبوون بەڵێ من دەمەوێت سەبارەت بۆی کە ئەمڕۆ لەناو ئەم نەخۆشخانەی کە نەخۆشخانەی سەنتەری چارەسەری کۆرۆنا بوو لە سەرچنار لەگەڵ دکتۆرە ڤارین قسە بکەین دکتۆرە ڤارین ئەگەر نزیکتر بیتەوە لە مایکەکەی ئێمە کاتت باش دکتۆرە ڤارین ئەمڕۆ لەم سەنتەرە چیەکەن ئێوە فەرموو. دوای ئەوەی بڕیار درا نەخۆشانی توشبوو بە کۆرۆنا لە سەنتەری کۆرۆنای تایبەت بە لە سەرچنار بگوازرێنەوە بۆ نەخۆشخانەی شەهید ئاسۆ کە ئەویش تایبەت کراوە بە نەخۆشانی توشبوو بە کۆرۆنا دوای دەرچوونی نەخۆشەکان ئێمە تەعقیمێک و پاکژکردنەوەیەکی تەواوی خەستخانەکە ئەکەین بە جۆرێک هەموو ئامێر و هەموو ئەو قەرەوێڵە و ئەو شوێنانەی کە نەخۆش بەکاری هێناوە لێرە هەمووی جوان جوان پاک ئەکرێتەوە و ئەشۆرێت و پاشان تەعقیم ئەکرێ دوای ئەم پرۆسەیە ئێمە ڕۆژانە ئەم پرۆسەیە لە ڕێی کارمەندەکانی تایبەت بە تەعقیمکردن ئەکرێ بەڵام ئەمەی ئەمڕۆ ئەکرێ پاکژکردنەوەیەکی تەواوی هەموو بەشەکانی ناو نەخۆشخانەکەیە چونکە لە ئێستایا نەخۆشی تیا نییە دوای ئەم پرۆسەیە ئەو نەخۆشانەی کە گومانیان لێ ئەکرێ کە توشبوو بن لێرە وەرئەگیرێن و چاوەڕوانی ئەنجامی شیکاری تاقیگەیی ئەبن دوای ئەوە ئەگەر نەخۆشەکە پۆزەتیڤ بوو واتا توشبوو بوو بە کۆرۆنا ڕاستەوخۆ ئەنێرێ بۆ خەستخانەی شەهید ئاسۆ ئەگەریش نێگەتیڤ بوو ئەوسا ڕاستەوخۆ ئەنێرێتەوە بۆ ماڵەوە. کەواتە ئێوە لەم ڕۆژەدا ئەنجامی ئەوە ڕادەگەنن یان ئەوە ئەنجام دەدەن کە ئەم نەخۆشخانەیە پاکژ دەکەنەوە بۆ جارێکی تر بۆ ئامادەکاری؟ بەڵێ ئێمە ڕۆژانە پاکژکردنەوەمان کردووە هەر نەخۆشێک دوای چاکبوونەوە دەرچووە ژوورەکەیمان هەموو پاک کردۆتەوە و تەعقیممان کردووە بەڵام ئەمەی ئەمڕۆ وەکو ڕۆژانی تر نییە لەبەرئەوەی ئێستا هیچ نەخۆشێکی تیا نییە ئەو دەرمانانەی کە ئێستا بەکاریێنین تایبەتن و پاکژکردنەوەیەکی تەواوی بەشەکانی هەموو بەشەکانی ناو نەخۆشخانەکە ئەنجام ئەدرێ. کەواتە دکتۆرە ئێوە دەتوانن لەم ڕێگەیەوە خزمەتی زیاتر بکەن؟ بەڵێ ئەمەوێ دڵنیاییە بەم بە هاوڵاتیان ئەگەر دوای ئەوەی کە هاتنە ئێرە و مەسەلەن ئێمە ئەو نەخۆشانەی کە لێرە تووشبوون بە هیچ شێوەیەک دوای پاکژکردنەوە تەعقیم کردن نابێتە هۆی ئەوەی ئەو ڤایرۆسە نەقڵ بێ بۆ کەسێک کە لێرە ئیشی هەبێ مەسەلەن لێرە دابنرێ یاخود لێرە نەخۆش بێ باشە ئەمەوێ ئەوە دڵنیاییەک بەم بە هاوڵاتیان. دکتۆرە ڤارین ئێوە کەی ئەم پاکژکردنەوە تا کەی بەردەوام دەبێت و یەک ڕۆژە؟ ئێمە ڕۆژانە پاکژکردنەوەی ناو ژوورەکانمان کردووە بەڵام ئەم ئەمەی ئەمڕۆ پاکژکردنەوەیەکی تەواوی هەموو بەشەکانە بەڵێ ئەمڕۆ بە ئەمڕۆ تەواو ئەبێ پرۆسەکە ئەتوانین لە بەیانیەوە نەخۆش وەرگرین. یانی کەواتە جارێکی تر نەخۆشخانەکە ئامادە بەڵێ دەکرێتەوە؟ بەڵێ جارێکی کە نەخۆشخانەکە ئامادە ئەکرێ ئەویش ئەو دەستخۆشیەکی زۆر زۆرم بۆ ئەو کارمەندانەی کە بەردەوام لە پرۆسەی ئەو پاکژکردنەوەی ناو خەستخانەکان و ناو شاری سلێمانی و ڕۆژانە ئەم تیمانە کاری تایبەتیان پاکژکردنەوە تەعقیمکردنی شوێنەکانە. ئێوە بە شێوەیەکی بەردەوام ژمارەیەکی بەرچاو جگە لە کارمەندانی تەندروستی ژمارەیەکی بەرچاو لە کارمەندانی خۆبەخشش لە پێناو خزمەتکردنی خەڵکی شاری سلێمانی و هەرێمی کوردستان خۆیان بەخشت کردووە بۆ ئەوەی خزمەتی زیاتر بکەن قسەتان چیە بەڵێ لەو بارەیەوە؟ زۆر ڕاستە ئێمە کارمەندانی تەندروستی لە خۆتان باش ئەزانن و هەموو دانیشتوانی شاریش ئەزانێ کە لە بەرەی پێشەوەی ئەم شەڕەیان دژی ڤایرۆسی کۆرۆنا ستافێکی زۆر زۆری تەندروستی بەشدارە لەم. هەڵمەتانە و خۆبەخشیشمان بەڵێ لەگەڵە هاوکارمانن ئەوانەی کە ستافی خۆمانن چەند ساڵ لەم شارەزاییەکی زۆریان هەیە لە تەعقیم و شێوازی گرتنەوەی مەوادەکان و چ جۆرە مەوادێ بەکاربێنرێ چونکە بەڕاستی گرنگە تاوەکو بزانین زۆر جار مەسەن پێویستەکە شێوازی دەرمانەکە بگۆڕی بەپێی ئەو جۆری مەسەن پێی شێوازی ئیشکردنەکە جیاوازە لەبەرئەوە ئەگەر کارمەندێکی تەندروستی و لە بواری تەعقیما شارەزایی نەبێ پێ ئەچێ پرۆسەکە قورس بێ لەبەرئەوە ئێمە ئەو کارمەندانەی کە شارەزاییەکی باشیان هەیە ئەلەم پرۆسەیە دامان ناون و بەردەوام لە کاران ڕۆژانە جگە لێرە کە شوێنێکی تایبەتە ناو شار و خەسخانەکان و دام و دەزگا دایرەکانی دام و دەزگا حکومیەکانیش تەعقیمەکەن. ویستم لەسەر ئەوە تەئکید کەینەوە دکتۆر ڤارین، کارمەندانی خۆبەخش بە شێوەی بەردەوام بە سەرپەرشتی بەڕێزتان بەشێکی زۆری ناو شاریان پاک کردۆتەوە، کوێ ماوە پاکی کەن ئێستا؟ ئێمە بە پێی پلان ڕۆژانە مەسەلەن ئێمە هەر گەڕەکێک و بە پێی جەدوەل دائەنێین بۆ نموونە دوێنێ هەموو گەڕەکی بەکرەجۆ بە هەموو کۆڵان و شەقام و شتەکانی هەمووی تەعقیم کراوە لە ئێستا پرۆسەی پاکژکردنەوەکە ئاسانترە بە حوکمی ئەوەی قەدەغەی هاتوچۆ و قەدەغەی هاتنە دەرەوەی هاوڵاتیانە پرۆسەکە بۆ ئێمە ئاسانترە و ئەتوان بڵێم خێراتریش ئەنجامەدرێ بەپێی شوێنێک کە قەڵەباڵغ بۆ نمونە ئەگەر بانقێک ئەمڕۆ ئەمڕۆ معاش بەو کەسانەی کە ئەبێ بڕۆن، ئێمە ڕۆژی پێشووتر هەموو پرۆسەیەکی پاکژکردنەوە و تاقیمکردنیان بۆ ئەنجام مەین بۆی ئەو هاوڵاتیانەی کە بەیانی هاتن بۆ وەرگرتنی مووچەکانیان سەلامەت بن و دڵنیاییش بەین بە هاوڵاتیان کە ئێمە بەردەوام شوێنێکە پێویست بێ خۆمان بە پێی خشتەیەک ئەڕۆین. دکتۆرە ڤارین، ئێوە لە ڕێی پاکژکردنەوە تەواو دڵنیایی دەدەنە هاوڵاتیان، لە ڕووەکەی تریشەوە هەر وەکو پسپۆڕ و شارەزان بە تایبەت بەڕێوبەری گشتی و وتەبێژ هەمیشە بەردەوام جەخت لەوە دەکەن خەڵکی سلێمانی و هاوڵاتیانی هەرێمی کوردستان پابەندن، ئەم پابەندبوونە چەند هۆکارە، چەند هاوکارە بۆ ئەوەی بتوانرێت زیاتر لەم ڤایرۆسی بەدناوی کۆرۆنایە بەدوور بین؟ بەڵێ من ئەمەوێ پەیامێکی گرنگ بەم بە هاوڵاتیان، ئێمە بە تەنها ناتوانین ئەم بارودۆخە تێپەڕێنین وەکو تیمی تەندروستی وەکو تیمی دام و دەزگا حکومیەکان ئەگەر هاوڵاتیان لەگەڵمان نەبن خۆشبەختانە هاوڵاتیان پابەندن من داوایان لێیەکەم کە زیاتر پابەند بن ئێمە لەبەر خاتری ئەوانە ئەوانیش هەموومان پێکەوە پرۆسەکە تەواوەکەین بۆ ئەوەی ئەم بارودۆخە تێپەڕێنین و بە کەمترین زەرەر لێی دەرچین. کەواتە دەتوانین هەمووان بە کاری پێکەوەیی خزمەتی زیاتر بکەین. بە دڵنیاییەوە. پێم خۆشە مەسەلەن هاوڵاتیان کە ئەوا ئاگایان لە بارودۆخەکەیە و لە ڕێی کەناڵەکەتانەوە ئەوانیش کە هاوکارمان بن لە لە جێبەجێکردنی ڕێنمایەکان و مەسەن بۆی بتوانین پێکەوە بە یەک ئاڕاستە ئەم بارودۆخە تێپەڕێنین. کارمەندە خۆبەخشەکانت چۆن لێرە کار دەکەن و لەگەڵ ئەوانیش هاوشانی ئەو لە کارمەندانی دیکە؟ کارمەندە خۆبەخشەکان لە ڕێی خولێکی ڕاهێنان یاخود پێی بڵ ئەتوانم بڵێم لە ڕێی پێدانی زانیاری تەواو و خۆیان خۆبەخشانە ئامادەن کە لەم بارودۆخە هاوکاری تیمەکانمان بکەن ئەوانیش لەژێر ڕێنمایی بەشەکانی ناو بەڕێوەبەرایەتی تەندروستی و تا ئەم دەقەیەش کە قسە ئەکەین زۆر هاوکارمان بوون بەردەوامیش پێکەوە وەکو تیمێک کار دەکەین. باشە دکتۆرە ڤارین زۆر سپاس بۆ ئامادەبوونت زۆر سپاس سەرچاوم بۆ تەکانت زۆر سپاس بۆ جەنابتان. سپاس بۆ تۆ بەڵێ کۆژین دەگەڕێمەوە لای ئێوە دیارە ئەم کارمەندانەی لێرەن کارمەندانی تەندروستی و دەیانەوێت و بە شێوەیەکی باش ئەو کارانەی کە لەسەر شانیانە ئەنجامی بدەن، ئەمڕۆ کاری پاکژکردنەوە ئەنجام دەدەن، کاری ڕشاندنی دەرمان بۆ ناو ئەو نەخۆشخانە تایبەتی کە نەخۆشخانەی سەرچنار لە شاری سلێمانی لەو ڕێگەیەوە نەخۆشخانەکە پاک دەکەنەوە جارێکی تر بۆ ئەوەی بتوانرێت ئەگەر پێویست بکات نەخۆشی تر بێتە ئێرە و ئەنجامی پشکنینی بۆ ئەنجام بدەن من دەگەڕێم لای ئێوە بەڵێ. بەڵێ سوپاس بۆ پەیامنێرمان ئەحمەد ئیسماعیل کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمان بوو، سوپاس بۆ میوانەکەشی کە بۆ مایکی گەلی کوردستان دوا. بەڵێ ئازیزانم وەک وتمان لە تەوەری دووەمماندا باس لە پەروەردەکردنی منداڵ دەکەین لە سەردەمی کەرەنتینەدا. وەک ئەزانین منداڵان زۆربەی کاتەکانیان لە ماڵەوە بەسەر ئەبەن، جوڵەیان کەمتر بۆتەوە، بۆیە تا چەند پێویستە دایکان و باوکان ئامۆژگاریان بکەن، یارمەتیدەریان بن بۆ ئەوەی کە ئەو کاتەی هەیانە تەنها بە یاریکردنە ئەلکترۆنیەکان بەسەری نەبەن، بەڵکو بتوانن کە کۆمەڵێک یاری. ئەنجام بدەن ڕۆژانە سوودی لێ ببینن هەر بۆ مەبەستەش دکتۆر فریشتە کەوا دەروونناسی مۆڵەتپێدراوی کلینکی و ئاریۆس کەوا بە شێوەیەکی ڕاستەوخۆ لە لامانن. فریشتە خان سڵاو لێوێ و بەیانیت باش بێت. بەیانی ئێوە و بینەرانتان باش. زۆر سپاس دەکەم بەخێرهاتن. فریشتە خان ئەمەوێت سەرەتا باسێک لە ئەزموونی بەڕێزت بکەم لە کەیەوە بەڕێزت وەکو دەروونناسێک کار دەکەیت؟ من لە 2009 لە سوید زانکۆی لوند خوێندنی دەروونناسی کلینیکیم تەواو کردووە دەروونناسی مەعریفی کلینیکی و لە دوایەوە ساڵانێکی زۆر لە خەسەخانە لە دانمارک لە بریتانیا کارم کردووە و دوایی زیاتر لە ئاستی نێودەوڵەتیا ئیشم کردووە لەگەڵ ڕێکخراوەکانە پسپۆری من زیاتر لە تراومایە لە سەدمەیە ئەوانەی کە لە دوای شەڕ و لە دوای نزاعات تووشی کێشەی دەرونیە بن تووشی نەخۆشیە بن باری دەرونیان تێکەچێ زیاتر پسپۆریەکەم لەوایە لە ڕاستیە بەڵام ئێستا بە بۆنەی ئەم بارودۆخەی کە ئەپیدمی کۆرۆنا هەموو دنیای گرتۆتەوە هەستم کرد کە دەبێ شتێکی تر بکرێ بۆ مناڵان لەبەرەوە دەستمان کرد بە ئیشکردن لەگەڵ ئێرۆس و چەند ڤیددیوەکمان دروست کردووە. ئەمێ بزانم کە باسێک لە پەروەردەکردنی منداڵ بکەین مەبەستمان لە پەروەردەکردنی منداڵ چییە با باسێک لەوە بکەین. بەڵێ بۆ ئەوی بناغە بۆ وەڵامی ئەو پرسیارەی جەنابت دابنێم ئەوەیە کە خێزان گرنگترین یەکەی کۆمەڵگایە کەسانی سەرکەوتومان هەیە بۆ نمونە مارتین لوثەر کینگ یان باراک ئۆباما یان سەرکردەکانی خۆمان ئەمانە هەموان کەسانێکی لێهاتوون سەرکەوتون بەڵام هەر ئەوە نیە کە کۆمەڵگا دروستی کردبن ئەگەر بناغەکەی بناغەی تربێت پەروەەردە پتەو بێت دوایی کە ئەو مناڵە چوە مەکتب چۆ ناو کۆمەڵگا گەورە بوو وردە وردە هەر ئەتوانێ کەسێکی سەرکەوتوو بێت ئەتە پەروەردە بناغەی کەسایەتی ئێمە بناغەی ڕفتارمانە ئێستا کە ئەیکەین وەکو گەورە ئەگەر ئەو بنەمایە پتەو بێت باش بێت داهاتووشی باشە بێت بۆ ئەوەی ئەم ئەم پەروەردەیە باش بێت زۆر زۆر گرنگە کە دایک و باوک ڕێکەوتوو بن ئەگەر قەدەری خواوا بوو کە باوک نەبێ یان دایک نەبێ کۆتایی ژیان نییە کۆتایی دنیا نییە ئەکرێ هەر ئەوی تریان هەستێ بەو ئەرکە کە بتوانێت ئەو پەروەردەیە بەباشی چکە بەڕاستی ئیشێکی زۆر زۆر قورسە ئەتوانم بڵێم ئیشم زۆر زۆر کردووە بەڵام هیچ ئیشێک لەو ئیشانە بەقەدەر دایکایەتی قورس نەبوو و قورس نییە بە خۆشحاڵیەوە هەڵبەت بەڵام ئەبێ خێزان دایک و باوک یان هەنێ جار بۆ نمونە ئێستا لە شنگال هەمانە کە دایک و باوکیان نەما پەروەردەکارێکی کەی هەیە یەکێکی کە خزمەتی ئەو مناڵە ئەکا هەر کەسێ لە دەوری ئەو مناڵەیە ئەبێ لە بینی خۆیانە ڕێک بن واتە بگونجێن لەسەرەوەی چ شێوە پەروەردەیەک پێشکەشی ئەو مناڵە بکەن چۆن کە مناڵەکە کارێکی باشی کرد چۆن دەستخۆشی لێ بکەن کە مناڵەکە کارێکی کرد کە لەوانەیە تۆ زیاتر ڕاست و چەپی خۆی پیشان بەیت چۆن چۆنی پێی بڵیت ئەمانە هەمووی بناغەی پەروەردەن کە لە ڕاستیە لە ئیشی ئێمەش وەکو دەروونناسی کە یەکێک دێتە لامان هەتا سیقەیەک دروست نەکەین لەگەڵیا تۆ ناتوانانی هەنگاوی دووهەم بڕۆی واتە زۆر زۆر گرنگە کە مناڵەکە سیقەی پێت بێت کە تۆ خۆشت ئەوێت تۆ خۆشت ئەوێت جاران دایک و باوکانی ئێمە باو نەبوو کە بە مناڵ بڵێن بڵێن بەساقەو بم خۆشمەوێی خۆشەویستی خۆیان زۆر زۆر کەمتر دەرەبری تەنانەت باوە کە ئەڵێ زۆر بۆی دەرمە بڕە با لە خۆی بایی نەبێ ئەمە زۆر زۆر هەڵەیە لە ڕاستی چونکە ئەبێ دایک و باوک خزمەتکاری مناڵەکە یان بەخێوکەری مناڵەکە ئەبێ گەورەترین سەرچاوی خۆشەویستی بێ بۆ مناڵ چونکە ئەگەر دایک و باوک یان بەخێوکەرەکە ئەم بۆشاییە خۆشەویستیە پڕ نەکاتەوە لە دەرەوە هەر کەسێک ئەتوانێ پڕی بکاتەوە ڕاستە لەوانەیە بۆ کاری نەشێو هەنێجار پڕ بکرێتەوە بۆ مناڵە بە شتێکی بچووک قسەیەکی خۆش بتوانم سیقەی مناڵەکە وەربگرێ کەواتە تۆ بێ پەروەردەکەت لە سیقەوە دەست پێ بکەیت خۆت لەگەڵ هاوژینەکەت سیقەیەکی باشتان هەبێ دوایەوە بتوانن خۆشەویستیەکی زۆر بدرێ بە مناڵەکە دوای ئەوە زۆر گرنگە کە لەلای دایکان و باوکان ئاشکرا بێ کە نیوەی تەربێت سزادانە بەڵام سزادان نەک بەو شێوەیە کە باو بووە لە کولتوری ئێمە و کولتوری جیهانی تریشە کە لە مناڵ دراوە بۆ نمونە تۆ ئەبێت بۆ ئەوەی ڕاستیەکەی پیشان بەی. ئەبێ لە شتێک بیگریتەوە لە شتێک یان لە چەند شتێک بیگریتەوە. چۆن بێت فریشتە خان؟ ئەو سزادانە بێ ئەو مناڵە چی پێخۆشە لەوێوە پێی بڵێ قسەی لەگەڵ بکەی کە من ئەمەت لێوەرەگرمەوە بۆ نمونە کرێ حەزی لە سەعاتێکە تازە بۆت کڕیوە ئەگەر کارێک ئەکات تۆ ئەتوانی ڕاستەکەی پیشان بەی سزاکە ئەوە بێ کە سەعاتەکەی لێ وەرەگریتەوە بۆ ماوەی بەپێی بەپێی ئەو کارە کە کردوێتی کە تۆ ئەتەوێت ڕاستەکەی پیشان بەی ئەتوانی ڕۆژێ بێ ئەتوانی دوو ڕۆژ بێ ئەتوانێ سێ هەفتە بێ ئەتوانێ مانگێک بێ بۆ ئەوەی بزانێت کە هیچ شتێ لە ژیانە بە ئاسانی وەرناگیرێت و لە ڕاستیە ئەوەشی کە بە ئاسانی وەرگیرا بەهایەکی ئەوتۆی نییە ڕاستە بۆیە بێ خاصێتێکی زۆر باشە گەر مناڵ لە بیدایەتەوە فێری ئەوەی بکەین کە بۆ ئەوەی شتێکی شتێکی باش شتێکی جوان وەربگری لە کەسایەتی تا هەبێت ئەبێ بە تەحمل بیت چونکە تەحمل شتێکە کە من و تۆ ئێستا لەوانەیە حەزمان لێ نەبێ گەر لە ماڵی خۆمان نابێت دەستکێشەکان لە دەست نەکەین بەڵام چونکە هاتوینەتە دەرەوە چونکە ئەم بارودۆخە وایە ئەبێ دەستکێش لە دەستکەین ئەگەر تۆ تەحملت نەبێ جەنابەت لێرە کە ئیشەکەی ئەم دەستکێشە لە دەستکەی یان برانی پۆلیس و ئاسایش ئەبێ قناکەش ببەستن لە دەرەوە ئەبێ تەحمل واتە تەحمل لە مناڵیەوە ئەبێ فێر بکرێت فێری مناڵ بکرێت بۆی کە گەورە بوو بتوانێت هاوڵاتیەکی باشی لێ دەرچێت لە وڵاتێکی خۆیان لە هەر شوێنێکی تر. بەڵێ دەستەکانت خۆش بێ فریشتە خان. ئەمێ بچمە لای ئیرۆز گیان. ئیرۆز گیان سڵاو لێبێ بەخێر هاتیت. زۆر سوپاس. زۆر سوپاس بەخێر بێی خۆشحاڵ بووین. ئەمێ بزانم کە زۆربەی کاتەکان لە ماڵەوە لە ئێستادا لەگەڵ دایە چۆن بەسەرە بەیت؟ من یەک تۆز gaming ئەکەم سەعی ئەکەم سەعی فەڕانسی ئەکەم لەسەر لاپتۆپەکەم ڤیدیۆ دروست ئەکەم لەگەڵ دایکم. بەدەر لەوە ڕۆژانە یارمەتی دایکت ئەی لە ماڵە لە کارەکانیا؟ بەڵێ بۆ ڤیدیۆ شوت زۆر یارمەتی ئەدەم. دەستەکانت خۆش بێت فریشتە خان ئەمەوێ باسێک لەوە بکەین کە خێزان و کۆمەڵگا و قوتابخانە تا چەند کاریگەریان هەیە لەسەر پەروەردەکردنی منداڵ؟ بێگومان وەکو وتم خێزان گەورەترین و سەرەتاییترین یەکەی کۆمەڵگایە، بەڵام دوای ئەوە مناڵ لە تەمەنی لە ڕاستی ئێستا لە کوردستانیشا مناڵە بێ بچێتە ڕەوزە ئینجا ئەچێتە مەکتەب ئەچێت تۆ لە ڕەوزەوە ئەبێ شوێنەکان هەبن کە ئاگایان لە مناڵ بێت هەتا ئەچێتە مەکتەب بەڵام ئیتر لە مەکتەبەوە وردە وردە ئەچێتە قۆناغی فێربوونەوە نەک هەر یاریکردنی یاریکردنیشی تایە بێگومان بەڵام زیاتر ئەچێتە قۆناغی فێربوونەوە مامۆستا خوێندگاکان ئەرکێکی زۆر زۆر گەورەیان لەسرە لە ڕاستیە هەر بۆیە کە هەماهەنگی لە بینی خێزان و خوێندگاکانە زۆر زۆر گرنگە بەڵام دووبارە دووپاتیەکەمەوە سەرەکی ترین سەرچاوەی پەروەردە خێزانە. بۆ نمونە گەر لەم ڕۆژانەیە لەگەڵ ئێرۆس فیلمێکمان بینی بە ناوی Wonder پێشنیاریەکەم بۆ هەموو دایک و باوکان کە بیبینن باز لە مناڵێکەکە کە شێوەی زۆر ناشرینە هەر خواوا لە دایک لەنی هەروە خۆی لە دایک بووە دایکی پێڵێ ئەڵێ تۆ جوانیت کە مناڵەکە ئەچێتە مەکتب زۆر زۆر بێگومان بۆی قورسە چونکە مناڵەکانی تر گاڵتەی پێەکەن بە هەموو شێ سەرزەنشتیەکەن بە دایکەکە هەر پێڵێ باشە دوایی لە میانەی فلیمەکەیا دەرەکەوێت کە تۆ ئەگەر پەروەردەکەت بە قوت بوو پتەو بوو بناغەیەکی باشت دانا بۆ ئەم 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 ماڵە کەسایەتی مناڵەکە ئەکرێ کە چووە مەکتەبیش ئەگەر خوانەخواستە مامۆستایەکی هەبوو بە دڵی مناڵەکەت نەجوڵایەوە مناڵێک هەبوو بە دڵی مناڵەکەی تۆ نەجوڵایەوە بتوانێ ئەوەی بە ئینگلیزی پێڵێن contain ی بکە بە عەرەبی احتوایی بکە بیگرێتە خۆی بتوانێ بەسەر شتەکان ئازاد بێت جا بەڕای من ئەم شتانە ئەم خاسیتانە هەمووی ئەکرێ لە مناڵیەوە و لە ڕاستیا ینی بە داوای لێبوردنەکەم کە ئەڵێم ئەبێ ئەبێ لە مناڵیەوە دروست بێت چونکە کە گەورە بوو لە دەست دەرەچێت لە دەست دەرەچێت بۆ معنایی کە ئەکرێ کەسانی وەکو ئێمە دەروونناس فێری بکە بەڵام لە گەورەیە زۆر زۆر قورسترە گەورەیەک فێری تەحمل بکەی بەس لە مناڵیەوە ئەتوانی زۆر بە ئاسانتر بەڵێ فێری تەحملی بکەی ئەو سیفاتانی کە لە مرۆڤێکی هاوسەنگا هەیە فێری بکەی لە مناڵیەوە. بەڵێ دەستەکانت خۆش بێت ئیرۆز گیان یەمە لای تۆمێ بزانم کە ئەو یاریانە چین ڕۆژانە و ڤیدۆیانە چین کە لەگەڵ دایکتا ئەیکەیت. ڤیدیۆکان بۆ خۆمان یاریەکەین بۆی مناڵ لە جیاتی لەسەر ئەلکترۆنیک بێ چاوی خراپ بێ یاری بکا لەگەڵ دایک و باوکی. بەڵێ ئیرۆز ئەمەوێ بزانم تۆ ڕۆژانە چەنێک ئایپاد بەکارەهێنی یاری ئەلکترۆنیکان بەکارەهێنی؟ زۆر کەمێکم زیاتر بۆ خۆم سەعیەکەم. دەست خۆش بێ ئافەرین. بەڵێ ئازیزانم با بچین ڤیدیۆیەک ببینین و دواتر بەردەوامە بین. بەڕێزانم کاتتان باش. یاریکردن لەگەڵ مناڵەکانمان زۆر گرنگە، گرنگتریشە لە ئێستادا کە هەموومان لە ماڵەوەین و دەمانەوێ بەرەنگاری ڤایرۆسی کرۆنا ببینەوە. گرنگترین پێنج سوودی یاریکردن لەگەڵ مناڵەکانمان ئەمانەن، یەک، لە هەموو یاریە ئەلیکترۆنیەکان و مۆبایلە زیرەکەکان و تابلێتەکان دوورەکەونەوە. هەر ئەمەش ئەمانگەیەنێ بە سوودی دووهەم کە ئالوودە نەبوونە. ئالوودە نەبوون تەنها ئەوە نیە بە مادەیەکی زۆر خەتەر ئالوودە ببیت، ئەکرێ بە یاریە ئەلیکترۆنیەکانیش مناڵ ئالوودە ببێت یان تەنانەت گەورەش. خاڵی سێهەم ئەوەیە کە لە ڕێگەی یاریکردنەوە ئەو وزە زۆرەی کە مناڵ هەیەتی دەرەکرێت. خاڵی چوارەم ئەوەیە کە لە ڕێگەی یاریکردنەوە دوایی مناڵ هیلاکە بێت و ئەتوانێ خەوێکی قوڵی هەبێت. خاڵی پێنجەم ئەوەیە کە لە ڕێگەی یاریکردنەوە مناڵەکانمان وەکو سەرچاوەیەکی سنووردانان سەیرمان ناکەن بەڵکو وەکو هاوڕێیەکیش دەتوانێت سەیرمان بکە و ئەمە سوودێکی زۆری هەیە بۆ هەموو ژیان. یاری یەکەم، بۆ یاریەکە پێویستت بە کلکەماسی هەیە خۆت و مناڵەکەت یان خۆت و مناڵەکانت ئەبێت. یاری دووهەم پێویستە بە ماجی تێکەڵ بێت لەگەڵ ئاو لەگەڵ قاپێک. یاری سێهەم سیارە خواردنە پێویستی بە تاکی گۆرەوی بێت لەگە خۆت لەگە مناڵەکەت هەموو سیارانەی کە وایە لە ماڵەوە بن بۆ خۆپارستن لە ڤایرۆسی کۆرۆنا و هاتوونەتە دەرێ ئێرە سیان خوارد. یاری چوارەم، دروستکردنی زۆرترین چوارگۆشەیە بە حەرفی یەکەمی خۆت یان مناڵەکەت، هەر کامێکتان بردتانەوە ئەتوانین پاداشتێکی بچوکی بەیتێ. یاری پێنجەم یاری جەدوەلی زەڕبە لەگەڵ مناڵەکەتا یەکەی پێویستی بە دوو ماجیک لەگەڵ دوو زارە بێت. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین بەو هیواین کە دایکان و باوکانیش ئەو جوڵە و یاریانە ڕۆژانە بە منداڵەکانیان دووبارە بکەنەوە تا منداڵەکانیان ئەو کاتە زۆرەی هەیانە لە ماڵەوە سوودی لێ ببینن ئەگەڕێمەوە لای میوانەکانم فریشتە خان با باسێک لەوە بکەین تا چەند پەروەردەی نێوان ئەوروپا و پەروەردەی لەناو کۆمەڵگەی کوردیدا هەیە جیاوازە لە ئێستادا؟ هەر بەپێی مێژوو جیاوازیەکی زۆری هەبووە هەڵبەت ئەوانیش هەر وەکو ئێمەوا بوون لە مناڵیان داوە زۆر سزای سەختی مناڵیان داوە بەڵام لای ئەوان پێشکەوتنەکە بە شێوەیەکی ترە ئەگەر دوو سێ گۆشە بێنیتە بەرچاوی خۆت سێگۆشەیەکیان ئەوهایە باشە لە لە دەرەوە لە ئەوروپا زیاتر بڵێن بە پێی گەورەبوونی ئەم سێگۆشەیە بەرپرسیارەتی و چالاکی هەموو شتێک ئەدرێ بە مناڵ واتە کە مناڵەکەت تەمەنی ساڵێکە تۆ هەنێشتی ئەدەیتێ کە مناڵەکەت بوو بە دوو ساڵ قابلی هەنێشتە هەنێشتی ترە سێ ساڵ هەتا تەمەنی سێ ساڵی لە ڕاستیا کەسایەتی ئێمە هەمومان لە تەمەنی سێ ساڵە ئەبێ دروست بوو بێ بێنەرە بەرچوی خۆت خانوو ئەرزێکە کە خانوویەکی تیا دروست دەکەیت خانووەکە ئامادەیە بۆ نیشتەجێبوون کەسایەتی مناڵیش لە سێ ساڵیە وەکو خانوویەکی تەواو ئامادە بۆ نیشتەجێبوون ئامادەیە هەتا تەمەن زۆرتر بێت زیاتر ئازادی ئەدرێ بە مناڵ هەتا تەمەن زۆرتر بێ بەرپرسیارەتی زیاتری ئەدەنێ و وردە وردە کە گەورە بوو کە ئەبێ بە هەژدە ساڵ لە ڕووی قانونی و لە ڕووی کۆمەڵایەتیشەوە ئەم مناڵە یان ئەم مێرمنداڵ تەواو ئامادەیە بۆ ئەوەی بتوانێت سەربەخۆ بە شێوەیە لە شێوەکان سەربەخۆ هەتا دەرەجەیەکی زۆر باش بتوانێت سەربەخۆ بژی بەڵام لای ئێمە بە پێچەوانەوەیە لە کۆمەڵگاکانی ئێمە سێ گۆشەکە پێچوانە بکەیتەوە بیدایەت هەموو شتێکمانیانە هەموو شتێک بێ لێگرتنەوە بێ حساب و کتاب بێ سزادان بەس وردە وردە کە گەورە بیت تۆ گەورە بوویت بەڵام ئازادیەکەت زۆرتر نەبووە بەرپرسیاریەتەکانە زۆرتر نەبووە یەکێک لەو شتانەی کە ئێمە ڕۆژانە یەکەین لەگەڵ ئێرۆس بێگومان لە کاتی ترە کە دەوام هەیە و کە ئەوە چێ بۆ مەکتەب و منش منیش ئەچمە سەر ئیشی خۆم بەو شێوەیە کاتم نییە کە ئێرۆس بەشدار بێ لە خواردن دروستکردنەکە بەس ئێستا لە ماڵەوە بۆ نمونە چپس شتێکە کە من نایکڕم ناچمە دەرەوە بیکڕم لە ماڵەوە خۆمان دروستیەکەین پەتاتەکە بێگومان بە سەرپەرشتی خۆم بەڵام پێڵم کە چۆن پەتاتەکە بە تەنکی بجنێ ئەمە هەر چپس دروستکردنێک نییە ڕاستە نەتیجەکەی ئەوەیە کە چپسێکی خۆشە خوات و حەزی لێتی و دڵی پێ خۆشە بێ بەڵام ئەوەیە کە دوو جۆر جوڵەی دوو جۆر جوڵە هەیە لە مناڵا کە زۆر گرنگە پەرەی پێ بدرێ جوڵەی ورد واتە شتە وردەکان ئەگە بیرتان بێ خەیار کە لەتمانە کرد بە مناڵی زۆر زەحمەت بوو بەڕێکی لەتی بکەین بەس کە گەورە ئەبی ئیشێک نییە بیری لێ ناکەیتەوە واتە ئەو هەموو ئەو ئیشانەی کە پێویستیان بە جوڵەی بچووکە لە مناڵا پەرەی پێ بەی لە ڕێگەی ئیشکردنەوە پەرەی پێدەی ئەمەیە بەرپرسیارەتی بەرپرسیارەتی کە ئەچێ بۆ ماڵی ڕەفیقێکی بۆ نمونە ئێستا ئێرۆس کە حەزەکەم پارەیەکی خۆی پێ بێت پارەی بەپێی تەمەنەکەی ئێمە گرنگ نییە تۆ چەنت هەیە بەڵام بێ بە پێی تەمەنەکەی خۆی پارەی بدرێتێ و پێی بڵێ. چەند شتێک هەیە یاسای بۆ دابنێی کە لە چۆن پارەکە هەڵبگرێ لە کوێ هەڵی بگرێ ئەگەر پێویستی بوو چەنی خەرج بکات بۆ نمونە مناڵ دایم لەوانەیە حەز بکات ئەگەر ڕۆژانەکەی دینارێک بێت هەمووی خەرجکە بەڵام دایم باس لەوەکەین لەگەڵ ئێرۆسا کە هەرچەندێکی هەبوو نیوەی خەرجکە نیوەی کۆ بکاتەوە ئەم ئەم شتانان کە تۆ ئەبێ بە پێی تەمەنی مناڵەکەت وردە وردە بیدەیتێ هەتا کە گەورە بوو کامل بێت لە ڕووی قانونی لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی شخصیەتیشەوە بڕواکەم ئەمە گەورەترین فەرقە لە بینی ئێمە و ئەوانە ئەگەر ئێمە و ئەوانێک هەبێت. دەست خۆش بێت ئیرۆز گیان ئەمەوێت باس لەوە بکەین کە چەند زمان ئەزانی و زیاتر ئەو وەرزشانەی کە حەزت لێت کامانەیە؟ سێ زمان و نیو ئەزانم ئینجا زۆرم حەز لە مەلەکردنە. مەلەکردن ڕۆژانە ئەچوویت پێش کەرەنتینە بۆ مەلەکردن؟ بەڵێ زۆریش. ئەو سێ زمانە کامانەن کە ئەیزانیت و نیوەکەیان کامەیە؟ فەڕەنسی ئەزانم، ئینگلیزی ئەزانم، کوردی ئەزانم، نیوەکەش عەرەبیە. ئافەرین ئافەرین ئەمە کێ یارمەتی دەرت بووە بۆی کە ئەم زمانانە بزانیت؟ دایکم. دەستی دایکە خۆش بێت. فریشتە خان ئەمەوێ باسێک لەوە بکەین کە سزادان لێدان و قسە پێوتن بە منداڵان و شەڕی نێوان دایکان و باوکان ئەمە تا چەند کاریگەری ئەبێ لەسەر پەروەردەکردنی ئەم منداڵە لە ئایندەدا؟ لە ڕاستی هەر جارێک کەسێک دێتە لام کەیسێکم بۆ دێنێ client ێکی تازەم بۆ دێ نادرە نەیبینم کە لە مناڵیە قسەیەکی پێوتراوە ڕفتارێکی لەگەڵ کراوە تەبەن بە بەردەوامی هەر یەک جارنا چەند تەسیری تێکردووە باسی خوێندنگامان کرد پێشتر باسی خێزانمان کرد یەکێک لە گەورەترین هەڵەکان کە دایک و باوک نەکە لە کوردستان و کولتوری ئێمەیان لە دەرەوە ژەکرێ بەس لە دەرەوەشتە ئەمانە تۆزێک کەمترن ئەوەیە کە تۆ بەراورد بکەی مناڵەکەت بەراورد بکەی لەگە مناڵێکی ترە هەر مناڵە و خوا بە شێوەیەک دروستی کردووە هەر مناڵە و بەهرەیەکی هەیە هەر مناڵە و لە شتێکا لەوانەیە کەمتر حەزی لێبێ کەمتر جورئەتی هەبێت ئەو ئێمەی نەبێ ئەو شتانە زیاد بکەین بۆ مناڵەکە و بزانین کە حەزی لە چییە زیاتر هانی بدەی ئەگەر لە شتێک ترسایان سڵی کردەوە زیاتر تەجیعی بکەیت. بگەڕێمەوە سەر پرسیارەکەی جەنابت کە سزادان و شەڕی نێوان دایک و باوک تا چەند کاریگەری هەیە لەسەر پەروەردە؟ کە زۆر زۆر هیوادارم هەموو دایک و باوکی هەموو خێزانی کێشەی تیا بێ بەڵام تا ئەو کاتەی ئەتوانن شەڕەکان لە لای خۆیان بمێنێتەوە ئەگەر گەورە توانی خۆی بگرێت و لەو کاتەیە کە زۆر تووڕەیە و هەڵچووە و بێتاقەتە و یەک دنیا مەشاکیلی هەیە و یەک دنیا بەرپرسیارێتی لەسەر شانیەتی ئەگەر بتوانێت ئەمە یەک تۆز هەڵبگرێت چونکە من لەگەڵ ئەوە شانی مێمە هەموو شتێک لەگەڵ لە مناڵ بشارینەوە مناڵە بێ بزانێت ژیان هەموو ڕۆژێ یاریکردن نییە هەموو ڕۆژێ شیرینی کڕین نییە ژیان ناخۆشیشی تایەوە کە لە مناڵیەوە ڕای نەهێنیت زۆر قورسە بێ بۆی کە چوە مەکتەب قورسە بێ بۆی مناڵێک بە شێوەیەک قسەیەکی لەگەڵ کرد یەکسەر ئەکرێ زۆر حەساس بێ بۆیە زۆر گرنگە کە مناڵ بەشداری پێ بکرێ بەڵام ئەبێ بەپێی تەمەنەکەی خۆی ئەم شتانەی بدرێتێ و ئەزمموی بکە پێویست ناکات دایک و باوکێک کێشەیەکی زۆر گەورەیان هەیە ئەم مناڵە بەوە بزانێت ئەکرێ لە لای خۆیانە بهێڵنەوە وشەی ناشرین زۆر زۆر کاریگەری هەیە لەسەر لەسەر مناڵ زۆر لە client ەکانم باسی ئەوەکەن کە مامۆستایەک قسەیەکی ناشرینی پێوتووە ئەو کاریگەریانی کە لەسەری هەیە و ئێستاش هەر لەسەر ئەو کەسە هەیەی دژوارە لە باسکردن نایەت چکە یەک جار تۆ کەسێک پشکێنیتەوە و خوانەخوازە و کەسە مناڵیش بێت بیشکێنیتەوە هەتا مردن لەگەڵیا بێت هەر وەک چۆن کە من کارێکی جوانت لێ بینم ئەڵێم دەست خۆش یان کە ئەچێتە مناڵەکە دەچێتە پێشکەوتنێکەوە هانی ئەدەیت و ئەیباتەوە زۆر زۆر دەستخۆشی لەکەی هەرواش ئەبێ بۆ شتەکانی تر لەگەڵیا بیت من بیرمە کە بۆ حاڵی حازر ئێستا ئەخوێنم لە ئیتالیا قوربانت لە بەڕێوبردنی ڕێکخراوی نێودەوڵەتی من بۆ ماوەی دوو هەفتە مەجبور بووم بڕۆم لە ئێرۆس دوور بووم کە گەڕامەوە نمرەی کوردی باش نەبوو بەداخەوە بەڵام ئەوەی من پێم وت لە جیاتیەوەی سەرزەنشتی بکەم وتم تۆ ئیشی خۆتت کردووە هەرچەند چواردەی هێنابوو لە 20 خۆ هەڵناگرێ خراپ نەبوو بەڵام خۆی بەدڵی نەبوو بەڵام بۆ ئەوەی تێبگەیەنم کە ئەمە ئەم ئیشە هەرەوەزیە من و ئەو خێزانین من و ئەو ئەبێ بەیەکەوە ئەم کێشەیە حەل کەین بۆیە پێم وت هەر خەتای تۆ نییە خەتای منیشە کە لێت دوور بووم واتە بەشم کرد ئەو کاتە ئەگەر ئەم بەسەر نەکەوتنێکیش دای بنێت فەرزەن. بەشێکیم لەگەڵ هەڵگرت. ئاسان بوو واتای خەتای هەردووکتانت کردووە نەک بە تەنها ئەو. بەڵێ بەڵێ بێگومان کەواتە ئەوەیە کە تۆ نمونەیەکی باش هەتا ئەتوانی نمونەیەکی باش پیشانی مناڵ بی چونکە خوازانێ و منیش دەزانم کە قورسە زۆر زۆر قورسە هیچ ئاسان نییە بەڵام بە پێی توانا بتانی کە شتەکان بەشکەی لەگەڵ مناڵەکە بەرپرسیارەتی بیتێ بەڵام بە پێی تەمەنی خۆی ئەوەی کە ئەتوانێت خۆی هەڵی بگرێت. دەستەکانە خۆش بێت ئیرۆس گیان ئەمەوێت باسێک لەوە بکەی حەزەکەی لە داهاتوودا ببی بە چی کە گەورە بووی؟ ئەمەوێت ببم بە سوات. ئەمەوێت بزانم کە ئامۆژگاریت چییە بۆ هاوڕێکانت کە ئێستا لە ماڵەوەن؟ کە جوانە. What do you recommend ئەتەوێت چی بە هاوڕێکانت بڵێی کە لە ماڵەوەن ئێستا وەکو تۆ یاریەکان دووبارە بکەنەوە یا چی بکەن ڕۆژانە؟ ئەمەوێت پێیان بڵێن لە ماڵەوە بمێنەوە ئینجا نەچنە دەرێ. دەستەکانت خۆش بێ ئافەرین. فریشتە خانم ئەمەوێ وەکو دوا قسەم باسێک لەوە بکەین کە ئامۆژگاریت چیە بۆ دایکان و باوکان تا بتوانن ئەو فەراغە زۆرەی ئەو مناڵانە لە ماڵەوە هەیانە بتوانن بە شتی بەسوودەوە بەسەری بەرن و ڕۆژانە یاری جۆراوجۆریان پێ بکرێت بۆی کە بێتاقەت نەبن لە ماڵەوە. بێگومان هیوادارم کە دایکان و باوکان لەگەڵ ئەوەی کە ئێستا باری دەروونی هەموومان لە باشیا نییە خراپە سترێسین نازانین کرۆنا مانگەیەنێ بەچی داهاتوومان چی لێ دێ مەکتەبە کرێتەوە ئیش چی لێ دێت و هەمومان خزاوینەتە ماڵەوە لە ڕاستە بەڵام بێگومان هیوادارم کە دایکان و باوکان یاریەکانی ئێمە یان پێویست نەکە یاریەکانی ئێمە هەر یاریەکی تری خۆیان بە پێی تەمەنی مناڵەکە بکەن بەڵام گرنگتر لەوەیە زۆر باسی مناڵمان کرد ئەگەر هاوسەنگیەک بین بە قسەکانمان کە باشە دایکان و باوکان خۆیان چی بکەن چونکە کەرتی تەندروستی برایانی ئاسایش و پۆلیس ئەمانە چەند بەشێکی تریش ئیشەکان ڕۆژانە لە ڕاستە ئێشی ئەوان یان جەنابتان تەلەفیزۆنەکان ئیشی ئەوان زیاتر بووە وەک لەوەی کەمتر ببێت باشە ئەمانە هەم زۆربەی زۆریان دایک و بۆکن ئێستا هەمومان ئەگەر داوات لێ یەکەم ئەو کوپە بگری بەدەستەوە هەمومان وەکو وایە کە ئەبگرم پەرداخە سترێسێک بێت ڕاست ئەو سترێسە بێت کە ئێستا هەمانە هەمومان خەومان تێکچووە زۆربەی زۆر ئەزانم لە دەوروبەرمەوە کە ئەیبینم و ئەیبیستم شەو کەمە خەوین خواردنمان زۆر بووە جوڵەمان کەم بووە دایم ئەمانەوێ ئەگامان لە ئەخبارەکان بێ بەهەر حاڵ ئەگەر ئەمە نمایشی ئەو سترێسە بکا کە ئێستا هەمومانە وردە وردە دەستی تۆش هەستی پێکرد کە دەست هەست بە قورسایەکەی هەر بە ئازارەکەی بۆیە تکاکەم لە دایکان و باوکان ئەگەر من مایشی هەموو سترێسی ئێستەمان بێ هەموو دڵڕاوکێمان بێ هەنێ جار داینە پەرداخەکە دانە بۆ ئەوەی بتانی هەناسەیەک بیت چونکە جێگەی باسکردنەکە دایک و باوکیش بۆ خۆی ڕاستە ئەبێ سەرچاوی وزەیەکی ئەرێنی بی بۆ مناڵەکەت بەڵام ئەگەر نەتوانی خۆت خۆت positive بی و خۆت ئەرێنی بی ناتوانی بی بە سەرچاوەیەکی باش بۆ یەکێکی تر. دەستەکانتان خۆش بێت سوپاس بۆ ئامادەبوونتان سوپاس بۆ ئەوەی کە ئەو زانیاریانەتان بەخشیە ئێمە و بە دایکان و باوکان بەو هیواین کە دایکان و باوکانیش ئەو ڤیدیۆیانەی ئێوە و ئەو یاریانەی کە خۆشیان ئەیانەوێت ڕۆژانە بە مناڵەکانیان دووبارە بکەنەوە سوپاستان ئەکەین زۆر سوپاس بۆ بەڵێ ئێوەش. سوپاس بۆ دکتۆرە فریشتە کەوە دەروونناسی مۆڵەت پێدراوی کلینکی و ئیرۆس کەوە کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەلامان بوون بەڵێ ئازیزانم ئێستاش پەیامنێرمان هونەر ڕەسوڵ لەگەڵمانایە هونەر سڵاوت لێبێ و بەیانیت باش بێت ئەمەوێت بزانم کە زانیەکانت لای تۆ چیە؟ سڵاوتان لێبێ سڵاو لە بینەرانی گەلی کوردستان بێگومان هەواڵەکان لە سنووری ئیدارەی ڕاپەڕین تا ئێستا هەواڵی دڵخۆشکەرن بە خۆشحاڵیەوە دوێنێ ئەنجامی 250 پشکنینی تر لە سنووری ئیدارەی ڕاپەڕین دەرچوو کە سەرجەمی پشکنینەکان پاک بوون و هیچ گرفتێکیان نەبوو و ئەو هاوڵاتیەی سنووری ئیدارەی ڕاپەڕین و بە دیاریکراویش لە ناحیەی سەنگەسەر کە لە ڕابردوودا ئەنجامەکەی پۆزەتیڤ بوو و هەڵگری ڤایرۆسی کۆرۆنا بوو دوێنێ گەڕێندرایەوە ناو ماڵەکەی خۆی و هیچ گرفتێک لە سنووری ئیدارەی ڕاپەڕین نەماوە. هەر دوێنێ لە کۆی 35 هاوڵاتی کەرەنتینەکراو 28 تریان گەڕێندرانەوە ماڵەوە بە تەنها لە ئێستادا حەوت هاوڵاتی لە کەرەنتینەکانی سنووری ئیدارەی ڕاپەڕیندا ماون. ئەم ئامارانە ئاماری دڵخۆشکەرن بۆ سنووری ئیدارەی ڕاپەڕین و بۆ هاوڵاتیانی شاری ڕانیە و قەڵادزێش ئاماری دڵخۆشکەرن، بەڵام سەرجەمی ئەم ئامارانە و ئەو ئامارانەی کە پەیامی دڵخۆشیان بۆ هاوڵاتیان پێیە نابێت ئاماژە بێ بۆ شکاندنی قەدەغەی هاتوچۆ لەلایەن هاوڵاتیانی سنووری ئیدارەی ڕاپەڕینەوە. یانی ئەمە نابێتە هۆکاری ئەوەی کە هاوڵاتیان پابەندی ڕێنماییە تەندروستییەکان نەبن، بە شێوەی بەردەوام هاوڵاتیانی سنووری ئیدارەی ڕاپەڕین. بە شێوەیەکی گشتی زۆرینە پابەندن، ڕەنگە ناوبەناو کەسێک لە ماڵەکەی بیەوێت بێتە دەرەوە یان جموجۆڵێکی ئۆتۆمبێل هەبێت، بەڵام بە گشتی هاوڵاتیان لە سنووری ئیدارەی ڕاپەڕیندا پابەندن و پابەندی ڕێنمایەکانن، ئەمەش بۆتە هۆی ئەوەی کە بە شێوەیەکی زۆر باش لە سنووری ئیدارەی ڕاپەڕین کۆنترۆڵی نەخۆشی کۆرۆنا بکرێت. لە ئیدارەی ڕاپەڕین جگە لە سەنتەری گواستنەوەی نەخۆشیە گوازراوەکان لە شاری ڕانیەوە لە شاری قەڵادزێش بە هەمان شێوە ئەم سەنتەرە هەیە. ئەمە جگە لەوەی لە ناحیەی چوارقوڕنە سەرمایەدارانی شاری ڕانیە لە ئێستادا سەرقاڵی بنیادنانی نەخۆشخانەیەکی تایبەتن بە کۆرۆنا کە سوپاس بۆ کارمەندانی تەندروستی و پزیشک و کارمەندانی تەندروستی هەتاوەکو ئێستا بەم هەڵمەتە فراوانەی کە لە سنووری ئیدارەی ڕاپەڕین گرتویانەتە بەر بۆتە هۆکاری ئەوەی کە نەک لەم نەخۆشخانەی کە لە ناحیەی چوارقوڕنە دروست دەکرێت، بەڵکو لە سەنتەری گواستنەوەی ڕانیە و سەنتەری گواستنەوەی نەخۆشیە گوازراوەکانیش لە شاری قەڵادزێ پێویست بە هیچ جۆرە یعنی هەمویان خامۆشن و چۆڵن ئەم نەخۆشخانەنا ئەمەش بۆتە هۆی ئەوەی کە پابوونێکی زۆر لەلایەن هاوڵاتیانەوە هەبێت. ئەوەی کە زۆر جێگای خۆشحاڵیە بۆ هاوڵاتیان لەگەڵ ئەو ئامارانە کە ئاماری دڵخۆشکەرن لە هەمان کاتدا چەند ڕۆژێکە ئامێری تایبەت بە پشکنینی نەخۆشی کۆرۆنا گەیشتۆتە سنووری ئیدارەی ڕاپەڕین لە ئێستادا لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕینەوە شوێنێکی تایبەت بۆ ئەم ئامێرە دیاری کراوە و شوێنێکی تایبەتی بۆ دیاری دەکرێت تاوەکو ئامێرەکە بخرێتە کار یعنی بۆ ئەمە لە دوای ئەمەوە دەڤەری ڕاپەڕین بێگومان پێ دەنێتە قۆناغێکی زۆر گرنگترەوە دەتواندرێت زۆر خێراتر زۆر خێراتر لەوەی کە هەیە دەتواندرێت پشکنین لە هاوڵاتیان وەربگیرێت و یەکسەر بە خێراییش پشکنینەکان بگەڕێنرێنەوە چونکە ئێستا بۆ بەرچاوڕوونی بینەران ئەو پشکنینانەی کە لە سنووری ئیدارەی ڕاپەڕین وەردەگیرێت یعنی ئەوەی کە دوێنێ ئەم 250 پشکنینەی کە ڕاگەندرا لە سنووری ئیدارەی ڕاپەڕین دوو ڕۆژ بەر لەم وادەیە پشکنینەکان ئەنجامدرابوون، ئەم پشکنینانە دەگەندرێنە شاری سلێمانی و دواتر ئەنجامی پشکنینەکان دەردەچێت، بەڵام ئەگەم ئامێرەی شاری ڕانیە دەڤەری ڕاپەڕین بکرێتە کار بێگومان زۆر بەباشی دەتواندرێت پشکنینەکان بخرێنە ڕوو و خێراتر لەوەی کە هەیە دەتواندرێت پشکنینەکان بخرێنە ڕوو. ئیدارەی ڕاپەڕین چاوەڕێی بڕیاری حکومەتی هەرێمی کوردستان دەکات، هەتا ئێستا پابەندبوونێکی زۆر باشی هاوڵاتیان هەیە و بێگومان بۆ داهاتووش بەپێی بڕیارەکانی وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان ڕێکارەکان توندتر یان کەمێک ینی زیاتر ڕێگە بە هاوڵاتیان درێ بەپێی ڕێکارێکی جیاوازتر کە هەندێک ئیش و کار هەیە لە دەرەوە ڕایکن و دواتر بگەڕێنەوە ناو ماڵەکانی خۆیان و من دەگەڕێمەوە لای ئێوە. بەڵێ سوپاس بۆ پەیامنێرمان هونەر کە بەشێکی ڕاستەوخۆ لە ڕانیەوە لەگەڵمان بوو بەڵێ ئازیزانم تەواوی بڕگەو بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن شاد و سەرکەوتوو بن.